دعوة مني للجميع، إن شاء الله نشوفكم في جامعة الشارقة في السنة القادمة. فجامعة الشارقة تعرف من أكبر الجامعات في دولة الإمارات العربية المتحدة، فيها تقريبا حاليا حوالي 15,000 طالب، وحوالي مش حوالي 15 كلية في أكثر من 90 برنامج بين بكالوريوس ودبلوم، وفيها 31 حاليا برنامج دراسات عليا، وفيها 3 معاهد بحثية. عندنا 5 أفرع تغطي الإمارة، إمارة الشارقة. وأيضا جامعة الشارقة تعتبر من الجامعات اللي تعتبر truly international، زۆر international پێکهاتووە لە 1977 پێکهات بوو من كافة أنحاء العالم و لە چوار جیهانیشەوە ناوبانگ بووە. و لە ranking University World ەکان لە پلەی زامیەکانە مقالێکی ونووسراوە کە گەورەترین تەحەدای هەبوو بۆ تەعلیمی عالی و هەروە لە ڕووی پێشکەوتنی تەکنۆلۆژیاوە بتوانی بەرزان هەبووە و لە ڕووی تۆڕە کۆمەڵایەتیەکانیشەوە social media شەوە. وەرە ئەم لیژنەیەشی کە پێکهاتووە کە لە World Ranking یانێنەوە هیچ جانێکانە، و هەروەها 4 نقطەی خاڵی تەحەدیاتی پێشبڕکێیدا هێناوە لە هەروەکە دانیشتن دەست پێکا بە پێشکەوتی تەکنۆلۆژی لە ڕووی پەیوەندیەکانەوە، و خاڵی دومیشان لە ڕووی پێشکەوتنی ئیشکردنەوە و بوونی بواری کاری نوێ و زیاتر لە کاری نوێ، و هەروەها لەگەڵ ئەوەشا گۆڕانکاریەکی زۆر زۆر ڕوون لە ڕووی expectation ەکانەوە. ئەوە ئیشەڵاش باسەکەم و خاڵی تر کە خەڵکانی داتودا بۆیە لە پلەی بەرزەکانی کە دایانەوە بۆ زانکۆکانە ئەم 4 challenge انە دانراوە بۆ زانکۆکی ئێمە. هەروەها لە ڕووی پێشکەوتنی وڵاتە عەرەبیەکان لە پێشکەوتنی زۆری هەیە لە چاو challenge ەکانی تریشدا. هەر لە ڕووی پێشکەوتنی زانستی و تەکنۆلۆژی پێشکەوتنی زۆر دەستێناوە. گرنگترین خاڵیش لە هەموویانە ئەوەیە کە لە ڕەسمی بەیانیدایە ئەوە کە زانم وەری بگرن بۆ تەکنۆلۆژیا زۆر بە شێوازێکی بەرزتر بەرزایی کردو increase کرد، بەڵام ڕاهاتنی مرۆڤ لەگەڵ ئەم تەکنۆلۆژیایانە بەقەدەر ئەوەی خۆ ئاستی خۆی نییە کە پێویستە پێ بێت و قورسە. و ئەمە حالیەن لەم کاتێستا خاڵی دووەمیان لە ڕووی ئاستی جیهانیدا لە ڕووی سەرچاوەش کەش پیشانتان نوێستا. بۆیە ئەگەر مەسەلەی خۆمان کەینە لە ڕووی مەستەوەی ڕێژەی جیهاندا لە ڕووی ڕاهاتنی مرۆڤەکانی ئێمە لەگەڵ تەکنۆلۆژیادا بەقەدەر ئەوانەی جیهان نییە. بۆیە بێگومان هەنێ شت هەیە پێویستە باسی بکەین و پێویستە باس بکەین و بکەین. و شتی دوومیشان ئەوەیە کە ئەو شتانەی ئەوەی کە پەیوەندی بە پەیوەندیەوە هەیە، و بۆیە ئەگەر سێری ئەم ڕەسمە بکەین، دیارە کە پیشانتان نەمێتە سێری ئەم ڕەسمە بکەین لێرە دەبینین کە چەند کاتی خایاندووە بۆ ئەوەی هەر جۆرێک لە تەکنۆلۆژیا کە 50 ملیۆن user پێکهاتووە زیای کردووە. بۆیە تەلەفۆن 75 ساڵی پێش تاوەکو گاتە ئەوەندە. بۆ ئێستا من تۆزمە خۆت بەشانتان نەمکەینە first ناوچە ئەبینین ئەو هەموو ساڵە پێش خایاندووە. کە خەڵکی ئەلکترۆنی ئەلکترۆنی بەکەن کە منداڵەکان بەکارێن 35 ڕۆژ پێویست بۆ ئەوەی بگاتە 50 ملیۆن بۆ یاری ئەلکترۆنی. بەس ئێستا ئەوەیە کە ئەم ڕۆژانە زانیاری ئەتوانێ بگات زیاتر لە 50 ملیۆن خەڵک لە ڕۆژێکا، و لە هەفتاکانیشدا پێویستی بە 75 ساڵ. ئەگەر ئێمە باس کەین لەسەر خوێندن دەبینین لێرەش ڕوون دەبێ. و شتی دوومیشان ئەوەیە کە پێویستە پشتی دوومیشان باسی ئیشە داهاتووەکان دەکات کە داهاتوودا ئەکرێنەوە. ئەگەر سەیری هەندێک شت بکەین لێرە دەبینین تا ئێستا ئێمەش هەر لە بۆ نمونە تەرجومەکردنی عەرەبی تەکنۆلۆژیای فەزایی و کۆنیشتنەوەی زانیاریدا لە عالەمی cloud ا، لە عالەمی virtual ی، ئەم جۆرە ئیشانە پێویستی بە هەندێک بەرنامەجی زۆر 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 قورس و معقدە، پێویستی بە تەنها بە فیزیا نییە، پێویستی بە تێکەڵەیەکە لە یەکگرتن و یەکگرتن لە نێوان 3-4 بواری جیاوازدا. بۆیە هەر کەس پێویستی بوون پێویستی بۆ ئێمە لە جامیعەی شارقەدا لە ڕاستیدا ئێمە کولیەکمان دروست کردوەتەوە کە بۆ ئینفۆرماتیکی بۆ کۆمپیوتەرە کە ئەم جۆرە کولیە لە سێ چوار بەش جیاواز پێکهاتووە کە ئەمە ئەم ئامانجی ئەم کولیەیە بۆ پارێزگاری و پشتگیریکردنی شارەکانی داهاتووە. جامیعەی شارقەشدا توانای ئەوەمان هەیە بۆ ئەوەی تەحەدیەکانی سەرەتاکان بۆ داهاتوو بۆیە سەر گەرم زیاتر سینۆ خاڵی سێیەم. بالذات هذه النقطة اللي نركز عليها لأن هذه لها علاقة ب ئێستا من زۆر تركيزەکەمە سەری کە الكونفرنس هي الخدمات اللي نقدمها الطلاب کە ئەمانە ڕێگان بۆ خزمەتکردنی خوێندکارەکانمان بۆ خزمەتکردنی خوێندکارەکانیشمان. Just before you know why ليش التوقعات هذه اختلفت بۆچی ئەم جۆرە تێڕوانینانەی کە تەلەکان هەیەتی فەرقی کردو لە جەریە بەهۆی سۆشیال میدیا بۆی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بەهۆی زۆر هۆکارتر بۆی تەنها خەڵک کە توانی تەنها خۆش لە خاوەن ناونی ئێستا بۆ ئێستا تۆ ئێمە خۆمان تەجروبەی شخصی خۆمان کاتێک لە تۆی دووی سانەوی بوو کاتێک ئێمە خۆمان کتێبمان هەبوو ئەگەر مامۆستا باسی CRC کردبایە بۆ نمونە یان هەچ بابەتێک تقارن بين الوقت هذا ئێستا ئەو کاتی ئێمە کە ئەشمان خوێن بەرابەتی بە کاتی ئێرە من نەمتوانی قسەیەک تەرجومە کەم بەڵام ئێستا بۆ سناپ من ئەتوانم تەرجومەی کەم ئەگەر من گوگڵ بۆ شتێکی تر کە بتوانم بۆ ئێستا لەبەری زەمەن گۆڕاوە بۆ تەکنەلۆژیاوە تێڕوانینی تەلەبە گۆڕاوە بۆ خوێندنشتیە ئەتوانێت تەلەبە ئێستا ئۆنلاینەوە سەیری هەموو دەرسەکان کات لە MIT ەوە ئەتوانێت سەیری زانیاری کە لە زەنگی ترەوە لە ڤیدیۆوە لە زانکۆکی ترەوە. courseware للجامعات الان ف globalization اصبحت او خلت ال student expectation very high. الطالب ما عادش يعني طالب حتى في جامعاتنا العربيه he is expecting to see what he sees in social media. فهذه نقطة مهمة جدا في student expectation. لو شفنا النقطة الأخرى اللي هي في تطور عدد الطلبة اللي دخلوا الجامعات في العرب، ال source هذه من موجودة هنا، فهذه تطور، شوف العدد الزيادة في عدد الطلبة المقبولين. الإشكالية أن صح عندنا زيادة في عدد المقبولين في الدراسة في الجامعات. بۆیە لە زانکۆ و جامیعە مەعهەدەکان کە ئەبینین بەراورد بە ئیشی وەرگرەکان جۆرەکانی ئیشکردن کە هەیە لە هەموو دەولێکی ترا کە هەبینن خەڵکی زۆر بە ئیشمان هەیە، یعنی بە ئیش دروست ئەبێ لە ڕێکاتەکانی پێشترا. ندخل الآن في النقطة. چینە سەر خاڵی پێش ئەخیر کە ئەویش ناساندنی سەرکەوتنی ئەکادمی، ئەویش دووبارە پێناسەکردنەوەی سەرکەوتن لە کۆنا تەخەروج واتە خەرجکردن ژمارەی تەخەروجەکان نزیکەی 100 کەس بووە، بەڵام ئێستا بەپێی پێشکەوتنی تەکنەلۆژیا و مرۆڤایەتیەوە وەرەو خوێندنەوە ژمارەکەش بەگومان زیای کردووە. ئێستاش دەبینین ژمارەی سەرکەوتین کە گەشتۆتە خێرایی بەدەستهێنانی ئیشێک و خێرایی دابەشکردنی شەهادەیەک بەشداریکردن و هەروەها لەلایەن ناو کۆمەڵگادا بەشداری کات هەروەها بۆ بە خاڵێکی زۆر زۆر گەورە بۆ سەرکەوتن دەرەجەکانی تەخەروجکردن کە هەبوو ئێستا بۆ ئەوەی بە شازێکی وێنێکی جوان وەسفکەین دەبین لە نێوان هەموو جامیعەکان ئەمنە بۆ بوارێکی جیاواز بۆ criteria یەکی جیاواز ئەوە ئیشان دەست ئیش دەستکەوت ئایا من دڵم خۆشە بۆ ئیشم دەستکەوت و ئایا من مرتاحم دڵم خۆشە بۆی کە لە شوێنێک قبوڵ کراوم ئایا ئەمە بەڕاستی ئیش بۆ من ئەکا بۆ بەشداریکەم بێگومان پێویستە وەڵامێکە بێ. لديك فقط خمس دکتۆر گیان تەنها تۆزێکم ماوە پێنج دقە. الرفاهية داخل أو السعادة داخل الحرم الجامعي. خۆشی لە ناو زانکۆدا خوێندکار چەندە دڵی خۆش ئەبێ لە ناو زانکۆکەیە لە ناو بەشەکانی زانکۆکە و شێوازی خوێندن و فێربوون زۆر دەوری هەیە. بووە بە جۆرێک کە پێوترێ توانا خاوەکان کە پێویستە فی soft skills ی هەیە کە خوێندکارێتی پێویستە فێری بێت لە تەکنەلۆژیاشەوە یەکێک لەوانە زۆر شتێک ئەتوانین باسی کەم بەڵام دوای باسی یەکەم ئەگەر پێویستمان پێ بەڵام ئەو شتێک کە پێویستە گرنگە ئەوەیە کە. ئەوە پێویستی بە بێمان هەیە cause and effect، واتە هۆ کارێک ڕێت و هۆکارەکەی بێت و پێوانەکانمانێکی خوێنین و وەروەها کە تەلبەکانی خوێنن دوایەوە تێڕوانیمانێ بۆ شێوازی تەلبەکان و خوێندنەکان دوایەوەش ژمار ڕێژەی تەخەروجەکان نەبینین، ئەمەش نەتیجەیەکمان ئەیاتێ کە پێشتر نەمانزانیەوە کە چی ینی جیاوازیەکە بۆ پەیوەندی هەبوو لە بینیانە. ئەم ئێستا گەر توانین سەیری کەین توانین بزانین کەم پێوترێ student journey، واتە ئامانجی، واتە ڕێگای خوێندکار کە پیاڕۆ، ئەویش کە ئەو ڕێگایە کە خوێندکار شادەکەی بەدەست ئەهێنێ لە سەرتاوە تا کۆتایی، ئەویش چۆن. و ئەگەر سەیریش کەی کە تۆ چی پیا ئەڕوا، ئەبینین کە زۆر زۆر شت هەیە کە بۆ لە خبرەی، واتە لە پێشکەوتنی زانیاری قوتابیەکەوە بەدەستی ئەهێنێت و پێی ئەڕوا. وەروەها ڕێگەی زۆر جیاوازیشمان هەیە، یعنی ڕێگەیەکی ڕێگەی تایبەت نییە، زۆر ڕێگەی زۆر هەیە کە قوتابی پیا ئەڕوا و بەدەستهێنانی شادەکەی. ئەمەش زۆر ئەسەسە لە ناو بواری فێربوونەکەی. لە کۆندا زەمینە ئەدرا بە ڕێگەی خوێندکار بۆ زانکۆ و لە ڕووی فێربوونەوە و لە ڕووی وانەکان و لە ڕووی خۆشی بەدەستهێنانی لە زانکۆیا و چێژوەرگرتن لە وانەکانی و لە ڕووی بەکارهێنانی تەکنۆلۆژیاشەوە. بۆ ئەوە ئێستا لە سەردەمیان زۆر زۆر پێویستە گرنگی بین بۆ شتانە، پێویستە زۆر گرنگی بین بە شێوازی خوێندنەکەیان، سیستەمی خوێندنەکەیان پێی خوێنن. و نوێنەی زانکۆی شاریقە کە ئێمە ئیکەین لەم زانکۆی ئێمە خاڵێکمان داناوە، پلانێکمان داناوە کە خستمەتە ناو پلانە ستراتیژیەکەی زانکۆی شاریقە کە لە داهاتووی شاڵ دەست پێکا لە ساڵی داهاتووە. بۆ لە زانکۆی شاریقەدا بە خێراییگە بیڵین ژێر تەلەبەکان کە ئێمە تێتڕوانینی بۆی زۆر بەسەر لە کۆندا ئەم جۆرە پلانە ستراتیژیەکە هەمان بۆ یەکەم و دووەم و سێم و چوارەمیش هەتا خوتەی پلانی ستراتیژی پێنجەمیشان هەموویان تەنها یەک تەرکیزمان سەر شتی یەک معین کردووە، سەر یەک شتمان کردووە. بنەوە یەکەمیان تەرکیزمان کردووە لەسەر شێوازی شەری قوتابیەکان و لە خاڵ دوومیان تەرکیزمان کرد لەسەر sustainability نێوان تەلەبەکان و quality دا و لە سێیەمینیان هەڵمانەوە لەسەر تاقیکردنەوەی تەلەبەکان لەسەر زانیاری توانای قوتابیەکان لەسەر بابەتەکانی کە هەزانەیە. بۆیە ئەگەر ئێستا سێری ئەم جۆرە پلانە ستراتیژانەکەی کە بۆ زانکۆی ئێمە هەمانە، ئەبینین کە توانایەکی زۆر گەورەمان بۆ دابین کرد بۆ لە ڕووی توانا بۆ فێربوون و قوتابیەکان لە ڕووی تەکنۆلۆژیاوە، لە ڕووی شێوازی خوێندنەوە. هیوادارین بتوانین بمگەین لەم گۆڵەشە داهاتوودا. بۆیە ئەگەر ئێمە تاقی بکەینەوە کە توانین ببینین، بەڵام شێوازی وەرگرتن و خوێندنی قوتابی لە ناو شوێنی ئێمە پێ زۆر پەیوەندی هەیە بە شێوازی بەڕێوەبردنی قوتابی لە زانکۆدا. بۆیە زۆر سپاسی بەشداربووەکانەکەم و هەوڵەمە ئەمە بە کوردی بیڵم. زۆر سپاس، دەستان خۆش بێ، زۆر سپاس. يعطيك العافية دكتور وشكرا. دەست خۆش دکتۆر گیان، زۆر سپاس بۆ گرنگیدانت بە کاتەکە. ئێستاش نبدأ الجلسة الورقة الثانية بالعنوان التعثر الأكاديمي عند بعض الطلبة في جامعة النجاح الوطنية ودور لجنة الإرشاد العليا، المؤشرات والأسباب والمعالجة، للدكتور عبد الله علي ناصر، ماجستير في إدارة الأعمال، بكالوريوس في أنظمة المعلومات الحاسوبية، عميد القبول والتسجيل في جامعة النجاح الوطنية في فلسطين. فليتفضل دكتور. فەرموو دکتۆر گیان. سلام علیکم برایان و خوشکانی بەڕێز و میوانەکانی بەشدار بوو، وەروە براکانمان لە زانکۆی سلێمانی بۆدەنگی، تکا ڕبن بۆ ئەوەی سڵاوتان لێ بکەم لە بەشداربووەکانی زانکۆی نەجاحیش لە فەڵەستینەوە. و لەم بابەتی ئێرە یەکەم باسیەکەم ئەمەوێت سپاسی هەموو براکانەکەم لە ئیدارەی زانکۆی سلێمانی پۆلیتەکنیکی. بۆ ڕێکوپێکی شازێکی ڕێکوپێکی ئێمەیان بەخێرهاتن کردەوە بۆ کۆنفرانسەکە و ئێمەش بەلایەمەوە زۆر زۆر جێی دڵخۆشیە. ئێستاش ئەچمە لای بابەتەکەی کە ئەمێ باسی کەم ئەمڕۆ، ئەویش بە بابەتی تەعارفی ئەکادمی لەلایەن هەنێ تەلەبەکان و لە زانکۆی نەجاحی وەتەنی و دۆر نەجاح العلیا و هۆکارەکانی و چۆنێتی چاکردنی ئەم بابەتە. واتە تەعارفی ئەکادمی لە فەلەستیندا باسی تایبەندیەکی فلستینەکەی ناو زانکۆ فلستینیەکاندا ئەزانین ئەوە چیەوە بەدوای دەکەوین و بێگومان هەن کۆمەڵە حاڵمان هەیە کە دروست ئەبێت لە ناو زانکۆی نەجاحدا. هیوادارم بۆ هەموو وڵاتە عەرەبیەکانی نیشتمان، هیوادارم کەس وەکو فەڵەستینی نەیات. ئەمەی کە ئەم باسێکەم لێرە ئەوەیە وەکو تەلەبەکان ئەوان لەلایەن شەعبەکەوە زۆر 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 ڕێی لجنة الإرشاد و تجديد العليا في الجامعة. طبعا من هەموو زانکۆیەکدا لە هەموو کولیەکدا لەژنەیەکی بڕبیرمان هەیە و لەژنەی ئەکادمیمان هەیە کە گرنگی ئات بە قەزیەی قوتابیەکان، بەڵام هەندێک قەزیەمان هەیە کە زۆر قورسە لەسەر ئەمان بەشدا چارەسەری تا بکەن کە پێویستە هەموو تەلەبەیەک بۆ یەک ڕێژە پیا بڕوا بۆ چارەسەر، ینی بە هەمان شێوە چارەسەر بکرێن. بێگومان ژنی جامیعەکان زۆر زۆر لە کارباری فلستین هەر لە ڕووی سیاسی و لە ڕووی حکومیشەوە لە ئەو کێشانی کە تووشی ئەبین لە نێوان کۆمەڵگای فلستینیدا بەهۆی کارەکانی گرتن و دەستگیریکردن و دەست بەسەرداگرتن کە ڕوئەیات دا ئێمە، ئەوەشی کەوا لێمە کە ڕێمان لە ئەیات ئازادیمان بێ بۆی داخستنی ڕێگاوبانەکان و وەروەها قورسی ئەکات ئەمە لەسەر خوێندکارەکان وەرەوە لەسەر کۆمەڵگای فلستینی بەکۆ و لە ڕێی کارباری ئێستاوە شێوازی قوتابیەکان ئەوەیە کە ئازادیان لە بەدەستان نییە و هەروەها ئەمان زۆر زۆر معرەزن بۆ ئەوەی بریندار بن و بریندار بکرێن و دەستگیر بکرێن بۆ قوتابیەکان بۆ ئەو قوتابانی کە تووشی ئەم جۆرە شتان ئەبن، وەروەها لە ڕێی ئەوەی کە کێشەی پارەشان هەیە، وەروە کێشەی سروشتی هیانە کێشە مرۆڤ پێویستە بۆ ئەوەی پێویست بە بەڵام من تەلەبە توانایەکی هەبێ بۆ ئەوەی وەروەها ڕوخسەتێکی هەبێ بۆ ئەوەی بتوانێت ئازاد بێت لەو بوارانەیەوە، جێی دڵخۆشکەری هەبێ بۆ ئەوەی بتوانێت خوێنی تەواو بکات، وەروەها تێکەڵکردنی قوتابیەکان لە نێوان جێیەکی زۆر ڕێک و پێکدا بۆ ئەوەی بتوانن خوێنیان تەواوکەن، بەڵام بەهۆی کۆمەڵگایەوە هەروەها بۆ ئەوشکەری ژنەکانمان ناتوان بە شێوازێکی قورسە لەسەریان بۆ بتوانن ئەمە بەڕێوەبەرن بۆ ئەوەی بەڕێکوپێکی قوتابیان چاکن. وەروە لە ڕێی لژنەی بەڕێوەبردنی گەورە نائیبی ڕئیسەکەشمانەوە بۆ کاروباری ئەکادمی ڕئیسی لەژنەکە لیژنەکە نائیبی ڕئیس بۆ کولیەکانی ئینسانیە و لە اجتماعیە، وەروەها یاریدەدەری نائیبی ئەکادمی، وەروەها عەمیدی قبوڵ و تەسجیل و عەمیدی شؤون طلبە. لیژنەی بەڕێوەبردنی گەورە پێشتر باسی کرد، وتی کە هەنێ کێشە هەیە دروست ئەبێت لەلایەن ئەو قەزیانی کە هەیانە بۆ ئەو دۆسیانی کە هەیانە بۆ تەلەبەکان زۆر پەیوەندی بە کێشە پارەوە نییە، بەڵام هەروەها لە ڕووی خوێندنەوە کێشان هەیە تعرض دەکەن وەرە بۆ گرتن و بۆ دەستگیرکردن بەسەریانە و ئەمەش کە. ئەمە لیژنەی لیژنەی ئیرشاد بەڕێوەبردن کۆبنەوە جدولێکی تا خستێکی ڕێکوپێکیان هەیە بەیەکەوە بێن کە ئەمە بەر دۆسیەکی زۆر گەورەکەن کە ئەمە باتە سەر مەجلسی عملاکان کە زۆربەی ئەعضای لەژنەکانی مەسەی مەجلسی عملا. مع القرار إلى الجهات المعنية في الجامعة للتنفيذ وحسب الاختصاص. کولی ئەکادیمیەکان هەر هەموویان دەوارە ئیداریەکان کە ئیشی تەسجیل و ئیشی نەبێ بۆ ئیشکردنی تەلەبەکان و بۆ سەنتەری کۆمپیوتەرەکانیش. هەروەها لیژنەی ئیرشاد العلیا پێویستە شێوازێکی پێ بەکاربێنێ بۆ ئەوەی قوتابیەکان هینکارە بۆ زانکۆشدا جدولێک پێک بێنێ کە بۆ شێوازی خوێندنیش و شێوازی امتحاناتەکان کە ئەکرێت و شێوازی تەسجیلی قوتابی تازەکانیش لیژنەی هەروەها لە ڕێی بەرەبردنی دۆسیەی قوتابیەکان کە هەیانە کە زۆربەی کاتەکان ئەو کێشانەی دروست دەبێ ئێستا دەرەوەی بواری بتوانایی لیژنەی لیژنەکەمان. شهادات الاختصاص العالی. مؤشرات التعثر الأكاديمي للطالب. هەروەها ئەو جۆرە شتانێکی بشەمنە کە تەلەبە تووشی کێشا بێ کە پێوازان تووشە بێ ئەویش ئەوەیە لە خاڵەکان ئەوەیە کە نایەتە ڕۆژی بۆ ناو ڕۆژی تاقیکردنەوەکان وەروەها نایەتە ناو ڕۆژی وانەکان بۆی بخوێنێ وەروەها نهاتنە ژوورەوە بۆ زۆربەی وانەکان کەیەوە وەروەها نزمبوونەوەی ڕێژەی دەرەجەکانی تەلەبەکان کە هەیە وەروەها زیادبوونی ژمارەی فەسڵکردنی تەلەبەکان کە هەمانە وەروەها دی گۆڕانی شێوازی قسەکردن و تەعاملی خوێندکارەکان لەگەڵ یەکا وەروەها کۆمەڵێ هەڵسوکەوتی زۆر زۆر خراپ دروستە لە نێوانیاندا وەروەها کۆمەڵێ هۆکاری تریش کە وەکو دەبێتە هۆی دروستبوونی کێشە لەنێوان خۆیاندا و هەنێ هۆکاری تریش هەتا دوایی. القضايا المقدمة لها كما قلنا تتعلق بالسير الأكاديمي مثل قضايا التعثر الناجم عن السجن أو الاعتقال الأمني. وەروەها کۆمەڵگایەکی تریش دروستە بێ بۆ نوکو دەستگیرکردن بۆ ناو زیندانیکردن وەروەها دۆسیەمان هەیە کە دەبێتە هۆی نەمان لە پۆلە بەجێهێشتن و فەسڵکردنیش وەروەها دۆسیەمان هەبوو بۆ تەلەبەکە کێشەی کۆمەڵایەتی هەبوو کێشای نگەتیڤی هەبوو دۆسیەمان هەیە بۆ تەلەبەی کە لە زیندانی کراوە دۆسیان هەبوو بۆ تەلەبەی کە دەستگیر کراوە و ئازار ئێشکەنجە دراوە لەن تەلەبیترەوە هەتا دوایی. من حالات القضايا طبعا التعثر الناجم عن السجن والاعتقال لە حاڵەتانەش کە هەمانە ئەکرێت قوتابیەک دەستگیر بکرێت لە ڕۆژێکدا بۆ ڕۆژێک بۆ وا بۆ هەفتەیەک یا بۆ مانگێک یا بۆ چەنەها ساڵ یان خود بۆ تا تا دەکرێت دەستگیر بکرێت و حاڵاتی زۆر زۆرمان هەیە لێرە ڕوویەوە ئەرکی ئێمە لە زانکۆکەمانە ئەوەیە کە پێویستە ئێمە هاوکاری ئەم قوتابیانە بکەین و نەهێڵین بێگومان ئەم جۆرە بکەنە حاڵەتێکی ناخۆشیەوە چونکە خۆی باری فەڵستینیش ئەوەیە کە پێویستە زۆر گرنگی بین بە دەوروبەرمان و حاڵەتی قوتابی لە دەرهاتن چوونە دەرەوەی لە سجن. طبعا الصليب الأحمر بزور السجناء وبوثق الحالات وإذا كانت فترة الاعتقال قصيرة. تەنانەت ئەگەر ژمارەی ماوەی دەستگیرکردنی کەسەکەش بۆ ماوەیەکی کەم بێ ئەگەر بۆ ڕۆژێک بێ بۆ دوو سێ ڕۆژیش بێ بۆ زۆر زۆر ژمارەیەکی زۆرمان هەبوو لەو تەلبانی کە تووشی ئەم حاڵەتە بوون و هەروەها لیژنەی شەرعیەش زۆر زۆر ویستی پێڕێکی نەکا بۆ ئەوەی ئەم بێتە بەر بۆ ئەوەی نەیەڵ تووش تەلبەکان تووشی ئەم کارە بن بەڵام لە سەرەتای وەرزدا ئەتوانین بۆ ئەوەی ئێمە چارەسەکەین ئەتوانین کێشەی پارەیان بۆ دابین کەین لە سەرەتای هەموو ساڵێکدا بۆ قوتابیەکانی کە تازەیەن وەروەها شتێک لە شتەکانیش ئەوە بوو کە دەستگیرکردنیش ئەگەر بە پێش امتحاناتەکان ئەتوانین بۆ نمونە بە شێوازێکی ڕێکوپێک ئەتوانین بیان هێڵین بێنە دەرێ و لە ڕێی ماوەیەکی گونجاودا ئەم امتحانانە بکەن. و پاشان دکتۆر گیان 5 دقت ماوە. لیژنەی ڕێبنی گەورەش لە ڕێی هەنێ دۆکیومێنتۆکە گەڕاو بە دوایە دەگەڕێت بە دوای بڕیارێک لەسەر ئەوەی کە بتوانێت مافی قوتابی دابین کات. ئەم بریارەش ئەچێت بۆ لیژنێکی گەورەتیش بێگومان ئەمیش لێرەوە بۆ ئەوەی هەوڵ بن بتوانن ڕژێکی پارە دابینکەن بۆ قوتابیەکان و هەموو زۆربەی قوتابیە فلستینیەکان کە هەمانن. هەروەها ئەوانەشی کە داخلی و دێن بتوانن تەلبە ناخۆیەکان بتوانن یارمەتی ئەوانیش بن لایەکی کۆ هەروەها لە ڕووی دواکەوتن دەرسەکانە هاوکاریان کەین وەرە لە ڕووی دەرماڵەشەوە وەروەها لە ڕێی ڕێگا بینادانی ڕێگەی ئاسانتر بۆ ڕۆشن و هاتەوە وەرا بە شازێکی پۆزیتیڤ بتوانین ئەم کاربرانی کە هەمانە بەڕێوە بین و بتوانین ئاستی قوتابیەکان لە نێگەتیڤدا کەمکەینەوە. هەنێک دۆسیەمان هەیە کە لە کۆمەڵێ بێزگە لە کۆمەڵ پلانمان هەبووە کە توانین بەڕێ بین قوتابیەکان، بەڵام زۆربەی تەلەبەکان شتەکان کە بە پلانی دەمانەوە دەبینین زۆربەیان هەر بە زۆربیان دوا ئەکەون بۆ خوێندن، وەروەها بەهۆی ڕێگای هاتوچۆکنیش هەوڵ ئەینەک و لیژنە بەرزەکەی ئێمە ژنی بەڕێوەبردنی گەورە وەرا لەگەڵ مەجلسی عومەلا ئابێگرتن و لەگەڵ زانکۆکانی تیشدا بتوانین ئەم جۆرە کێشەش چارەسەرکەین بۆ قوتابیەکان. بۆ ئەوەی بۆ قوتابی دابینکەین بۆ ئەوەی ئەم کێشەشە نەمێنێت. تستعجل دكتور لأنه دکتۆر گیان تۆزە پەلە بکەی. لديك دقيقتين فقط. دوو دقت ماوە. دقيقتين. دوو دقە. وەکو ئەبینەرە هەندێک لە دۆسیەمان هەیە کە بۆ ئەمیش لە ماوەی خوێندنا بووە کە تەلەبە پێی کەوتووە کە زۆترین ماوەی تەلەبە هەبووە، نەک تەنها لە ژمارەی لە زۆربوونی ژمارەی دواکەوتنی تەلەبەکان بەڵکو لە بەڵکو لە پێویستیشە لیژنەی ئامادەکار لەم شتانەش سەرەسەر تەلەبەکان کە دواکەوتن وەرە بێگومان بۆ هۆی کاروباری کە هەمانە لە سیاسیدا لە وڵاتەکەماندا ئەکرێت ئێشاڵدا باری وڵاتەکەمان چاکتر بێ، بۆیە دەتوانین یادایم توانین ئەم جۆرە کێشانەشکەمان چارەسەرکەین لە ڕێی لیژنەی بەڕێوەبردنی باڵاوە. طبعا احنا لجنة الإرشاد العليا والتوجيه العليا عندنا الأنظمة في الجامعة كلها محدثة. طبعا کۆمەڵە سیستەمان هەیە لە ناو زانکۆکانمان وەکو چۆن بین، بەڵام بەداخەوە لیژنەی بەڕێوەبردنی باڵا زۆر زۆر ئیشکردنەکان لە دواکەوتووە. بێگومان توانای ئیشکردن و پەیوەندیان هەیە لە ڕووی بەکارهێنانی کۆمپیوتەر و اتصالاتەوە، بەڵام زۆر پێشکەوتینە پێشکەوتنی سەردەمی ئێستادانە. اجتماعات لجنة الإرشاد العليا وتربطها مع النظام اللي يكون عملية پێویستە پێشکەوتن بەدەست بێنین و بەکارهێنانی تەکنەلۆژیا لەم بوارەدا بۆ ئەوەی بتوانین ئاسانکاری بۆ خۆمان کەین لەم بوارەی ئێستادا. زۆر سوپاستان ئەکەم بۆ هاتنتان بۆ ئێرە و بۆ بەرزگرتنتان. هیوادارم بتوانین بواری خۆمان چاکەین و یارمەتیمان بن. زۆر سوپاس. شكرا لك دكتور. دەست خۆش دکتۆر گیان. والآن سنبدأ الورقة الآخر. ئێستاش بە ئەخیر وەرەقە چینە سەر بە ئەخیرەمین بابەت کە لەمانە ئەیش سید فازل کامەران لە زانکۆی لیڤەرپوولەوە ماجستەری هەیە لە ئیداری مەشاعری هەندەسی و ماجستەریش لە ئیدارەی مەشاعری کالیفۆرنیا و بابەتەکەش بە نێوای ناوی ستراتیژیەکانی بەڕێوەبردنی زانکۆ. لە سەرەتا حەز دەکەم زۆر سپاسی میوانە بەڕێزەکان کەم. ئێستاش بچمە سەر مەوزوعی. Presentation ەکەی کە ئەمڕۆ باسی یەکەم ئەویش ستراتیژیەکانی گۆڕین لە خوێندن لە زانکۆکانە لە هەروەها لە ڕووی ئەو جۆرە شتانی کە ڕووبەڕووی ئێمە داهاتووە لە ڕاستی توانین سەری بکەین کە استراتیژیەکەی سبینی خوێندنی خوێنی پێشکەوتوو ئەوەیە وەرە بەهۆی بۆ ئینتەرنێتەوە گۆڕاوە بەهۆی زۆر شتەوە گۆڕاوە. هەروەها شێوازێکی ئەبروی تازەش پێکهاتووە، بەڵام ڕێگا کۆنەکانمان تەبعەن بێگومان ئەوە بە ئەمنە تەبعەن وەکو چۆن ئێستا پرۆفیسۆرێک ڕابردە تاگۆر کە ئەو جائیزەی نۆبڵی بەدەستهێناوە ئەویش لە هەند ساڵی 1961 لە باسی کردووە وتوتی بکردنەوەی تەکنۆلۆژیا تێکەڵکردنێکی باش بێتە هۆی گۆڕانکارییەک لە کۆمەڵگادا وەرە بۆ فێربوونیش وەروەها بۆ خوێندنی بەرز کە ئەم جۆرە کۆمەڵگایانەی تێکەڵکردووە بەیەکەوە تێکەڵبوونی ئەم جۆرە بەکارهێنانی تەکنۆلۆژیاش تا ئینتەرنێت کە هەمانە بێتە هۆی ئەوەی گۆڕانکاری نوێی زانیاری لە نێوان کۆمەڵگا جیاوازەکانەوە فێربوون وەروەها لە ڕێی فۆلکلۆر و کولتووریشەوە. ببورە دەقە ڕاستەکەی ئەوەیە کە گرنگی ئەوەی کە ئێمە بۆچی ئێمە پێویستمان بەم بیردۆزە هەیە، بیردۆزەی گۆڕانی دووبارە گۆڕان کەڵکردنەوەی نوێژکردنەوەی زانکۆکان ئەویش کردنەوەی جیهانەکانە پێوی پرۆژەکانی کە ئەمە زیاتر بووە بە دووەلی کە دەبێتە هۆی زۆربوونی ژمارەی کۆمپانیاکان، دەبێتە هۆی ئەوەی کە پێشبڕکێ نێوان کۆمپانیاکان لەگەڵ بات لە ڕووی سەدەمی لە ڕووی عالەمیەوە. هەروەها لە زانکۆی کالیفۆرنیا لە بینی کە جەمیعەکان دەبینین کە پێویستە کەسی سەرکەوتوو نەک پێویستە جۆرە بینینێکی بێ و شازی ئەکادەمی بەڵکو شازێکی خوێنیان پێک هەبێ و قبوڵکردنی کۆمەڵگا جیاوازەکان و خوێنە جیاوازەکان. لە کۆتاییدا پێویستە مامەڵە بکات لەگەڵ کۆمەڵگا جیاوازەکان و سیستەمی خوێندنە جیاوازەکان و زنجیرە جیاوازەکان پێویستە مامەڵەی هەبێت لەگەڵ ئەو شازە جیاوازە خوێنانی کە هەیەتی لە ڕووی ستانداردێکی جیهانی و لە ڕووی بوارە جیاوازەکاندا وەروە لە ڕووی زانستە جیاوازەکاندا وەروە بۆی ئەوەی کە کاتەکەشم کەمە تۆزە سەریع قسە ئەکەم ببورە slide بەسەر slide ەکانیشەوە هەروەها کە پیشانتان دەدەم لێستەدا. ڕاستیەکەی فێربوونەوەی دووبارە گۆڕانی گۆڕینەوەی زانکۆکان ئەوەیە یەکەمین بابەتیان ئەوەیە کە پەیوەندی بە تەلەبۆ هەیە بۆ پەیوەندێکی تەبی هەیە لە ڕووی ئاینەوە لە ڕووی ڕەگەزیشەوە لە هەروەها بۆ گۆڕینەوەی زانکۆکان پێویستە زۆر گرنگی بە قوتابی بین لەم شتانەیە. هەروەها ليس له بس معرفة أكاديمية فقط ولكن أيضا معرفة اجتماعية معرفة ثقافية. کۆمەڵگایی هەبێ لەسەر بابەتەکانی کێیەتی و هەروەها مەفهومی ئەوەی کە تەرکیز بکاتە سەر واختا گرنگی بات بە کادری خوێندن و هەروەها پێویستە تێبگات لەوەی بۆ قبوڵکردنی ئەو جۆرە ثقافە جیاوازانە و کولتوورە جیاوازانە کێیەتی. و هەروەها پێکهێنانی ئەم جیلە تازە پێویستە قبوڵی ئەم جۆرە بابەتەکە پێویستە قبوڵی ئەوە بکا کە ئاڵوگۆڕی ثقافی بکات لە نێوان وڵاتە جیاوازەکانەوە لە بواری جیاوازەکاندا لە زانکۆ جیاوازەکانیشدا و لە پرۆژە جیاوازەکانیشدا کە ڕووبەڕووی بێتەوە لە داهاتوودا بۆ بەڕێوەسەرکەوتن وەرە للدولتين أصرت الشركة على أن تعطي برزنتيشن للجروب اللي رايح لليابان واللي للسعودية مختلفة. كانت تركز هذه البرزنتيشن على ثقافة العمل في اليابان واللي تختلف جذريا عن ثقافة العمل في السعودية، وأيضا ركزت على العادات یابانیش لە ڕووی ئابووری شازی هاوسکۆتی جەماعەتانی کە لە نێوان ئابووریەکانە ئەگەر بێک خۆی یەکگرتن بەدەست بێنێ لە نێوان بوون لە نێوان یابان و سعودیەدا لە ڕووی شێوازی ئیشکردن و شێوازی کۆمەڵگاوە لەگەڵ ناو کۆمپانیاکانە دەبێتە هۆی ئەوەی سەرکەوتن بەدەست بێنێت و لەم پرۆژانەیە سەرکەوتن بەدەست بێنێت لە پرۆژەکاندا فێربوون لە بوارێتری و بۆی هەموو بەشداربووەکانی کۆمپانیاکان توانای ئەوە نەبێ کە بتوانن لەگەڵ یەکا مامەڵە بکەن لە ڕووی جیاوازی ئابووری و کولتوور و ڕەگەزیشەوە. لاندل ركز عليه في انه يجب ان يكون. الخريج من الجامعة. تەعەن پێویستە ئەوەی کەسێک کە تەخەروج دەکات لە زانکۆ پێویستە نییە موئەهەل بێت بۆ شێوازی ئەکادیمی، بەڵکو پێویستە ئازادی بیرکردنەوەی هەبێ، ئازادی هەڵسوکەوتی هەبێ لەگەڵ خەڵکە جیاوازەکاندا و کلتورە جیاوازەکاندا و وڵاتە جیاوازەکانیشدا ئیشە جیاوازەکانیش هەروەها پێویستە چۆن بزانێت کە چۆن بتوانێت مامەڵە بکات لەگەڵ پرۆژەی وڵاتە جیاوازەکان، شێوازی ئیشکردنی وڵاتە جیاوازەکانیش. ڕاستەکەی ئامانجەکان و خۆتشەتەکانی گۆڕینەوەی و تازە نوێکردنەوەی زڕۆکان تەدویرکردنەوەی ئەوەیە. یەکێکی لە گرنگترین شتەکان ئەوەیە کە پێویستە زانیارییەکی داتایەکی ڕێکخراوی چاکمان هەبێت بۆ قوتابیەکان کە بە شێوازێکی کوالێتییەکی بەرز هەبێت کە ستانداردێکی جیهانی هەبێت بۆ قوتابیەکان بۆی کە بتوانێت بێتە ناو ئەو مەجالەی کە ئەیەوێت و ئەو بوارەی کە ئەیەوێت و بۆ زانکۆکان کە پێویستە هەموو قوتابیەکانیان بتوانن بەشداری بکەن بۆ شێوازێکی ڕێکوپێک و بتوانن سوودێکی باش وەربگرن لە خوێندنەکان بە باشترین شێوە کە بتوانن ئاستی خوێندنیان ئاستی توانایان بەرز کاتەوە لە ڕووی خوێندن و فێربوون و بەدەستهێنانی ئامانجەکانیان. هەروەها وەرگرتنی خوێندکاریش لە وڵاتەکانی دەوروبەریشەوە زۆر سوودی هەیە لای ئێمە بۆ ئەوەی کە ئێمە ئەتوانین وا هەوڵ بەین مامەڵە بکەین لەگەڵ مەکتەبەکانی تر کە سەر بە کۆمەڵگای ترۆیان و کە لە شوێنی کەوە هاتوون تێکەڵیان بکەین لەگەڵ کۆمەڵگای ئێمەدا بۆ لە ڕووی زانست و باری و فێربوونیشەوە. القيم الأساسية في الحقيقة للجامعة وتحديد أهداف التعليم العالی تحدید هەروەها دیاریکردنی ئەو جۆرە خزمەتگوزاریانەی کە جامیعەکان پێویستە دابینی بکەن، پێویستە زۆر گرنگ بێت کە پێویستە خزمەتگوزاری ئەکادیمی نەک تەنها خزمەتگوزاری خزمەتی ئەکادیمی لەگەڵ پێویستە خزمەتی کۆمەڵگی کۆمەڵگایش بکات دابین کات بۆ قوتابیەکان کە بەشداری بکەن کە لەم مەجالە باسیەکان پەیوەندی بە هەنێک کردار و بەشداریکردن هەیە کە پێویستە بۆ بڵاوکردنەوەی کۆمەڵگاکەمان بۆ ناوچەیەکی ثقافی و هەروەها ناوچەیەکی سەحیش و کۆمەڵگایش. ئێستا چینە سەر گرنگترین مەوزوع بابەتەکەم باسەکەم ئەویش ستراتیژەکانی تدویکردنە ئەویش کە دەبێت وا بکەین بێنە سەر ڕێگایە کە بتوانین خوێندنەوەی بەرز پێکەین هەروەها ڕاستەکەی ئەوەیە کە گۆڕینەوەی زانیاری و experience ەکان نێوان تەلەبەکانە ئەکەوێتە سەر ئەوەی یەکگرتنی زانستی نێوان وڵاتەکانە و هەروەها بەرەو پێشبردنی ئەم جۆرە شێوازی خوێندنە ئەم سیستمە پێویستە نەک پێویستە تەنها تەرکیز هەڵبین بە باشکردنی مەنهەجی خوێندنەکان بەڵکو پێویستە گرنگی بدەین بە کادری ئیداری بکەین لە جامیعەکاندا پێویستە گرنگی بدەین بە پێشبردنی کادری ئیداری و سیمیناری تایبەت دروستکەین بۆ ئەمە وۆرکشۆپی تازە دروستکەین و هەروەها بۆ ئەوەی بتوانین بەرەو پێشبردنی ئەم جۆرە شێوازی خوێندن تازانەی کە هەمانە و زۆر گرنگە ئەمە بۆ زانکۆی ئێمە و زانکۆی تریش کە بتوانین بۆ بەخێرانی قوتابیەکانیش لە چواردەوری جیهانەوە. وتعن ئەمە طبعا إضافة إلى أنه يجب أن تهتم الجامعة أيضا من خلال مجموعة من الفعاليات والشغلات اللي تقوم بها أنه عمل workshop ات عمل workshop ی تا دروست بکەن. تواجد على الساحة الإقليمية ئاگادار بی لەسەر مەنهەجەکانی دووەلیەکان بۆ پلاندانان و بۆ کۆبەکردنی کۆنفرانسەکان بۆ بەسەر بابەتی نوێژێنکردنەوە هەروەها ئەم جۆرە کتابانی کە ئەکرێەوە بە باشکردنی شێوازی خوێندنی خوێندن کە ئەکرێت بەرنامەی خوێندنی تازەش کە دەبێتە هۆی یارمەتی گۆڵ و گۆڕکردنەوەی زانیاریەکانی نێوان قوتابیەکان هەروەها هەروەها بەڕێوەچوون بەرەو ئەو ئامانجانەی کە قوتابیەکان ئەوێ دەستی بێنن لە بەکارهێنانی ئەم جۆرە شێوازی خوێندنی تازەیە و هەروەها ستراتیژی خوێندنی تازە کە زانکۆکان دابینی دەکەن لە داهاتوودا. و تازەکردنەوەی ەکان کە ئەمانە لە ڕووی زانستەوە، لە ڕووی زانیاریەکانەوە، لە ڕووی شتانیش کە باسی ئەکرێ کە لەناو سیستەمەوە و لە ڕووی ئیدارەشەوە. لە ڕاستیدا گرنگیشدانیش بە زمانی ئینگلیزی کە زۆر زۆر گرنگە. زمانی ئینگلیزی زمانێکی جیهانییە. ئەگەر من بچمە ناو مەجالەوە، مەجالێکەوە پێویستە گرنگی دەم بە زمانی ئینگلیزی، چونکە زمانێکی سەرەکییە، زمانی دایکە بۆ وڵاتی بۆ زانکۆکانی هەموو زانکۆیەک لە جیهاندا. هەروەها بەکارهێنانی تەکنەلۆژیا تازەشە بۆ بەرەوپێشبردنی زانکۆکان. وەروەها کتێبخانە کۆمپیوتەریەکان زۆر زۆر گرنگن کە لە زانکۆکانە بەرپێشکردنی کاکە زۆربەیان بۆ چادری جیهان پشتگیری لێ دەکەن. پێویستە مەکتەبێک لە وەختی داهاتوودا کە کۆمەڵێک کتێبی تا زیاتر دابەشەکان ناتوانین باشکەم ستەم دەبێت. بۆیە پێویستە مەکتەبەیەکی ئەلکترۆنی هەبێ کە خەڵک کات تەلەبێ کەس کاتێک ویستی داخڵی بتوانێت لە ڕێی مۆبایلەکەیەوە یاخود لە ڕێی کۆمپیوتەرێک بتوانێت داخڵی بێت. وای لێ کات زۆر کاتە گەڕنتە یارمەتی ئەدا کەس ئەس قوتابیەک لە جیاتی ئەس قوتابیەک نوسخەیەک گەڕنتەوە بۆ قوتابی تری بە. وەروەها بەڕێوەبردن و بەکردنی تواناکانی لێبوردەیی کە هەمان لە نێوان لە ڕووی ئەکادیمی زانکۆکانمان لە ڕاستیدا ئەوە دروستکەرییەکە کە هەیە لە دەرچوانی زانکۆکانە بتوانن توانای ئەویان هەبێت لە قبوڵکردنی یەکتریان هەبێ، لە قبوڵکردنیان هەبێ لە کۆمەڵگایە جیاوازەکان و مامەڵەکردن لەگەڵیان هەیە و لە ئاڵوگۆڕکردنی ثەقافەی یەکتریدا. گرنگترین شتیش مێژووکردنەوە لەوەیە ئەوەی کە سەرکەوتوویەکی ئەکادیمییە لە بوارەکەیدا توانای ئەوەی هەبێ بێگومان قبوڵی ئەوە بکات ئەو موجتەمەعی دووەم یاخود سێیەم یان کۆمەڵگای دووەم و سێیەم و جیاوازەکان قبوڵ کات و چۆن توانای ئەوە بێ کە بتوانێت ئازاد بێ لە مامەڵەکردن لەگەڵیاندا، ئازادییان پێ ببەخشێ و ئازادی وەربگرێ کە بتوان ئەوانیش مامەڵەی لەگەڵا بکەن. ئەم جۆرە یەکێکە لە تەحەدی گەورەکانی ئێمە، یەکێکە لەم پڕۆژانەی کە ئەمانەوێت چاکی کەین و بەڕێوەی بەرین، یەکێکە لەو شتانەی کە من ئەمەوێت سەرکەوتن لەزم بابەتە پێویستە ئاگاداری ئەو جۆرە پڕۆژانەی کە من لەگەڵ ڕۆژنامەوانەکانی ترا چۆن وڵاتەکانی تر مامەڵە ئەکەن لەسەر ئەم کێشانە لەگەڵ تێکەڵبووندا لەناو وڵات دەولەکەی ئێمە وڵاتەکەی ئێمە، وەروەها نەهێشتنی جیاوازیش لەنێوان دەولە جیاوازەکاندا لە ڕووی بوونی کێشە لە تێکەڵبووندا و هەروەها گۆڕینی هەیکەلی ستراکچەری ئیداری. وەروەها ئەبێت لێ هەوڵ چاکردنی ئەو شتانەی کە بێتە هۆی هۆکارێکی هەوڵی گەورە کە دەبێتە لەناوبردنی ئەو جۆرە شتە لەناو وڵاتەکەماندا. سەرەکیەتی لەوەیە لە شێوازی ئەکادیمی هەوەیە دروستکەرییەکە کە ئەم جۆرە بیرکردنەوەیە بگەینین بە قوتابی پێویستە معامەلە بکا لەگەڵ ثەقافە جیاوازەکاندا و جۆرە جیاوازەکاندا لە ڕووی دین ئایینیشەوە. تکایە تۆزێک پەلە بکە. زۆر سوپاس دەکەم بۆ بەشداربوونتان و دەستخۆشتان لێ ئەکەم بۆ بەشداربوونتان بازنتان. زۆر سوپاس. بعتذر منك. داوای لێبوردن ئەکەم مامۆستا گیان. دەست خۆش بێ بۆ پەیڕەوکردن بە کات. ئێستاش بابی مناقەشە ئەکەینەوە بۆ گرنگیم بە کات، بۆیە داواتان لێ یەکەم پرسیارەکانتان لە یەک دەقەی ئاڕاستەی بەشداربووکان کەن. سپاس. سؤالي للدكتور حسين. پرسیارەکەم لە دکتۆر حسێن لە جامیعەی شاریقەوە. كيف يتم توظيف الطلاب؟ يعني چۆن ئەکرێت چۆن قوتابیەکانتان وەرئەگرێ؟ الطلاب المتخرجين ئەگرن و چۆن في سوق العمل يعني في تەخەروجەکانی المؤسسات ئەوانەی کە تەخەروج الحكومية ئەکەن چۆن لە أو الأهلية، يعني بواری شركة حکومی سواء ئەهلیدا كان شركات حكومية أو چۆن أهلية. وەرگیرن؟ يعني شلون تربطون بين سوق العمل چۆن لە السوق نێوان چۆن والمتخرجين؟ مەجالی يعني ئیشکردنە أنت ئیشەکەن طلاب هواية ئەوانەشی کە هەیە يتخرجون. ئەوانەی تەخەروجەکەن؟ هل هناك فائض ئایا من هیچ الطلاب؟ جۆرە وما هي جیاوازیەک لە ميكانيزم نێوان الميكانيزم أو نێوانیانەوە؟ الميكانيك ئایا ئەو میکانیزمیە چییە بين کە نێوانیانە کە هەیە؟ بين جامعة وتلك لە نێوان الشركات زانکۆکاندا وەروەها ئەو لطلب الأيدي کۆمپانیایەی کە العاملة هەیە کە قوتابیەکان تێدا ومقاومة البطالة. شكرا. وەرگیرن و چۆن ئەمە پشتگیری لە نەمانی ئیشی دەکات؟ تفضل أستاذ عفوا. السلام عليكم. السلام عليكم. دكتور زكريا العطيات، الأردن، جامعة بلقاء التطبيقية. أول شيء يعطيكم العافية، وسؤالي للدكتور عبد الله. پرسیارێکم دکتۆر عەبدوڵڵا. دكتور عبد الله في موضوع پرسیارێکم دکتۆر عەبدوڵڵا لەسەر مەسەلەی غیاباتە. حەز دەکەم بزانم ئایا لە غیابەتەکان و نەهاتنی تەلەبەکانە ئەو لیژنەی کە بەڕێوە بێ، ئایا ئەمە بزانم کە ئەم جۆرە کارانەی کە بێتە وەکو سەفەرکردن و دەستگیرکردن، ئایا ئەگەر ئەم جۆرە کێشانەی کە هەیە گەورەیە، من حەز دەکەم بزانم کە ئەم لیژنەی هەیە بۆ غیابات، ئایا هیچ جۆرە سیستمێکی باش نەبووە ئەگەر ئەم جۆرە غیابەت نەهێشتنە تەلەبانە قسەکان هیچ بە هین نەکرد ئەجل بکرێت، ڕێ بە تەلەب ئەدرێ بە باسی ئەو بکەن، هیچ پرسیاری لێ بکرێت ئایا بەهۆی چیەوە دواکرێ، یاخود هیچ جۆرە شتێکە بۆ باسکردنی کە بۆچی خوێنی تەرکردن هاتووە و دوایەوەش ئەڕوات و ئەمە وەکو سوودی لێ وەرئەگرێ بۆ ئەوەی بتوانێت بڕوات و بێتەوە و هەست کاتێک بێ. ئەمە بێگومان زەر ئەگەێنە بە خوێندن. ئایا هیچ ڕێگەیەکی تر هەیە بتوان بیگنە بەر چ شتێک هەیە پێویستە باش بکەن؟ ئایا ئەمە ڕێی تێ بۆ ئەوەی بەردەوام بن لە خوێندن یاخود فەسیان بکەین، یاخود ڕێکی باشتر هەبێ بۆ چارەسەرکردنی کێشە؟ السلام عليكم. السلام عليكم. شكرا لكم على العرض. زۆر سپاسان دەکەم بۆ پێشکەشکردنەکەتان. دكتور عبد الله. بەس دکتۆر عەبدوڵڵا، من پرسیارەکەم جامیعەی نەجاحەوە. لجنة الإرشاد. ئێستا ئەم لیژنەی بەرژەنی باڵایە کە هەیە، من ئەبینم کە لەوەی کە تۆ باسی ئەەکەی ئەوەیە کە ئەوان خاوەنی ساحیاتن و توانایان. يعني الآن ئێستا کە ئەبینین مەجلسی گەورەمان هەیە کە دەبینین دەبین ئەو شانەکەن کە بۆیان بەرز دەکرێتەوە. زۆربەی ئەو ڕێشەدرانی کە هەیە نیشتە هەیەتی صلاحیاتی قبول تسجیل، ئەمیش ئەگەر درێژکردنەوەی ماوەی ئیزاخیا ئەژبوونی ژمارەی کە بێتە بەبێ خوشتێکی تر، هیچ ڕێگەیەک بتوانین چارەسەری ئایا فەرقی چییە؟ یعنی غیابەتێکی کەکان هەبێت دەبێتە هۆی ئەوەی کە اعتقال بکرێت، دەستگیر بکرێت، یاخود ئەمە بەهۆی ئەوەیە دروستە بێ، یاخود هەنێ کارە هەیە بۆ ناکرێت دەبێت غیاب بێت بەهۆی سەفەرەوە یاخود بێت بەهۆی ئیشکی ترەوە. أشكرك، أرجو أنك توضح لنا. فەرموو مامۆستا گیان. السلام عليكم. مدرس حكمة الدخيل، مدير مامۆستا قسم مدير الطلبة حكمة والتسجيل الدخيل جامعة تكريت العراق. زانكوي سؤالي تكريت العراق. لدكتور حسين پرسیارێکم دکتۆر حسێن لە جامعەی شارقەوە. ورقة العمل، شێوازی كانت ئیشکردن عن ئەوەیە النجاح پەیوەندی بە الأكاديمي في التعليم سەرکەوتنی، العالي في ظل التكنولوجيا المعلومات لە تەکنۆلۆژی والتواصل. خوێندن لە ڕووی تەکنۆلۆژیا السؤال، تەواصلەوە. كيف پرسیارەکەم يمكن ئەوەیە کە الجامعة، چۆن، مواكبة التطور زانکۆیەک الحاصل ئەتوانێت، في تكنولوجيا المعلومات من خلال استخدام البرامج چۆن ئەتوانێت لە ڕێی الإلكترونية؟ بەکارهێنانی بەرنامەی ئەلکترۆنی و وفي ذات الوقت پێشکەوتن التواصل بەدەست بێنن. مع لەو کاتەدا الطلبة چۆن پەیوەندی لە لمعرفة قوتابیدا دەکرێت احتياجاتهم و زانی وقدراتهم، پێداویستیەکانی وهل يمكن و خبرەکانیان اعتماد و هەیە نازانیەکانی کە تكنولوجيا المعلومات ناکرێت ئەم في هذا تەکنۆلۆژیانەی کە هەیە لە المجال أم مەجالدا الأفضل أن سوودی يكون ئەوەیە یاخود اللقاء گرنگتر بالطلبة باشتر ئەوەیە وجها کە لوجه، قوتابیەکان، على اعتبار أن دەموچاو لەگەڵ التأثير هەمان سيكون کاتە مختلف لە إذا پۆلدا كان عن طريق ئەمانە لەگەڵ تكنولوجيا بکەین، یاخود المعلومات ئەگەر لە چاو، منه إذا كان face to face. تەکنۆلۆژیا بێ. وأيضاً بەراورد بە ئەوەی کە دەموچاو دەموچاوتری بین لە هەنی شوێنە باسکەین. هل تعتقد أن من چۆن الضروري کامیان تطوير باشترە؟ بەرەوها لە ڕووی، هذه سکیڵە خاوەکان و توانە خاوەکانی کە هەیانە بۆ المەنهەجەکان کە توانای تێکەڵبوونیان هەبێ و ئەم شتانەی کە ئایا ئەمە، چۆن لە زانکۆیا بەڕێوی ئەبن و پلانی ئێوە چییە بۆ؟ زۆر سپاس. سؤال آخر. یەک پرسیاری تریش فەرموو. سؤالي للدكتور عبد الله. پرسیارەکەی دکتۆر عەبدوڵڵایە. ئەو قوتابیانەی کە دەستگیر ئەکرێن، مافی ئەوەیان هەیە کە بالنسبة للطلاب بۆ قوتابیەکانی کە دەستگیر کراون، لهم الحق الطلب، مافی ئەویان هەیە کە، داوای ئەو بکەن کە منهەجەکە لە ناو سجن بخوێنن، ناو زیندانیدا بخوێنن و بەشداریکەن لە تاقیکردنەوەکاندا. ئێستاش لەگەڵنەوە دکتۆر حسێن المەهدی. دەستخۆش. ئێستا سەرەتا ئەمێ زۆر سپاسی ئەو بەشدارەکان کە پرسیارەکانیان بەڕاست پرسیاری چاکەن. پرسیارێکیان دەربارەی، وەرگرتنی قوتابیەکان و بەرنامەکان و زانکۆکەی شاریقەکە. لە بۆ ئیشکردن. تەبعەن ئێمە ئەوە ئەزانین کە بۆ جامیعەی زانکۆ شاریقەدا ئەوەیە کە ژمارەی قوتابیەکانی ئیماڕاتیەکان کۆرێگن ئەوانەی کە 40% ئەوانەشی کە لە دەرەوەی ترن 60%ن، ئەوانەشی کە بۆ دەولی ئیمارات هەیە کە ئەم بەرنامەی کە من بەرنامەی تایبەتن پێوتێ بەرنامەی تەوتین. ئێمە مەکتەبێکمان هەیە کە پێوتێ مەکتەبی ڕێنیشاندان و ڕێکوپێکدردن و دەستدۆزینەوەی کار، بە ئینگلیزیش کە پێوترێ کاست و سەنتەر، ئەمەش پەیوەندی بە بەڕێوەبردنی ئیشە بۆ قوتابیەکان. و بۆ قوتابیە ئیماراتیەکان موشکیلەکە ئەوەیە چارەسەر کراوە بە ئەوەی کە ئێمە پەیوەندیمان ڕێکوپێکمان هەیە، دایرەکتمان هەیە لەگەڵ دائیرە جیاوازەکان کە هەمانە ئیماراتی شاریقە و دەرەوەی ئیماراتی شاریقە. پەیوەندیەکی باشمان هەیە لەگەڵەوە، بە عەکسیشەوە بە پێچەوانەشەوە زۆربەی کات ئەوان داوای ئەمان لەوێ قوتابی بێنین و یارمەتیان بین بۆ ئەوە. و شتی دووەمیشیان بۆ ئیش 60% قوتابیەکانی ترە ئەو بۆ مەکتەبی بەڕێوەبردنی کارەکان زیاتر لە کۆمەڵە بەرنامەی ڕێکوپێکمان هەیە کە تەرکیز ئەکاتە سەر کاری وەرگرتنی قوتابیەکان بۆ ئەوەی کە ئیش بکەن داهاتووە، کە ئەوە ئەتوانین هەموو ئەوانە تیا کۆکەینەوە لە کۆمپانیاکانی کە تۆم دۆزین و ڕێکخراوە حکومیەکان کە هەیە کە ئەتوانین ئێمە مامەڵە لەگەڵ ئەکەین لە داتابەیسدا و لە زانکۆکە وەکو دابەشی ئەکەین لە شازێکی تێکەڵیش بەکارێنین کە سوودی هەیە، کە ئەمیش بۆ فێرەکردن و بۆ وەرگرتنی بۆ ئیش. زاری وایە هەیە کە بە جەماعی ئیشەکەین، زاری واش هەیە بە جیا یارمەتیان ئەین بۆ ئەوەی وەرگیرینە شوێنەکە. بەڵام ئێستا ئەم پلانی کەمان تا ئێستا سەرکەوتنی بەدەستهێناوە کە زۆرم بەدڵخۆم بەدڵەوە. لەگەڵ ئەوەشدا ئەو قوتابیانەی کە باسیکەم، ئەو خوێندکارانەی کە ناتوانن بۆ ئەو زیاتر بۆ ئەمە بۆ ئەو تەلبانەی کە ناتوانن ئیشە بەدەست بێنن، کە ئەمە یارمەتی ئەین بۆ ئەوانەی کە تەخەرجەکەن و ئیشەکەن دەست ناکەن، کە ئێمە ماوەیەکیان ئەیەتی لە 6 مانگەوە بۆ 1 ساڵدا، کە ئەویش ڕاونانی دواکەوتنی بۆ بەدەستهێنانی ئیشە قوتابیەک بە دوای ئەم لە ماوەیەکەوێ ئێمە خزمەتگوزاری هەیە ئێمە دابینمان کردووە بۆ قوتابیەکان ئەتوانن بگەڕێتەوە. وەروەها ئیعادەی دووبارەکردنەوەی وەرگرتن هەیە بۆ نووسینەوەی CV، وەروەها مقابلەکردن چاوپێکەوتن بۆ کۆمپانیاکانی کە ئێمە بۆماندانەوە ئیشکردن لەگەڵیان یارمەتیان بین. ئیش ئێمە ئەمە ئەوەیە کە یارمەتی کوشم قوتابی یارمەتی قوتابیەکان هەبێ ئەوەی ئیشە بگرێ بە ئەوەی ئەتوانین. ئێمە ئۆفیسێکی تایبەتمان هەیە بۆ ئەم ئۆفیسەش کە هەموو قبول و تەسجیلی وەرگرتن و نووسین و تەلەبەکانی تێدایە. ئەمە بۆ پرسیاری یەکەمیان کە پەیوەندی بە شتەکەی. زۆر سپاس. انا انصح فيه برنامج جديد يعني من حوالي اسبوعين. من ریکۆمەندی بەرنامەیەکی باشتر دەکەم کە پێوترێ جاب تیزەرز. ئەمە کۆمپانیایەکە کە پێوترێ جاب تیزەر، کۆمپانیایەکی جیهانیە. ئەوان داتابەیسێکیان هەیە هی جیهانی گەورە کە بۆ وەرگرتنی قوتابیان بەکاردێت. ئەم کۆمپانیا ئێمە هیچمان لەگەڵا کردووە کە ئەو توانای داخڵکردنی ئێمەنیا بۆ هەموو شەریکەکانیان هەیە، تەنانەت لە شەرکی مەکدۆناڵدز و سلمبرجی هەم ئەو کۆمپانیانی کە هەیە قوتابیەکان ئەوانەی کەمان ئێستا لەو داتابەیسی ئەوانە هەیە کە ئەگەری ئەوەیە بۆ ئەگەری ئەوەی هەیە بۆ ئەوەی جێی وەگرتن بێ بۆ ئیش تەعین بوون بێ. وەیە من ئەو کۆمپانیا ئیمارات ئێستا خەڵکە توانێت ناوی بنووسێت و بەکاری بێنێت نە داتابەیسەکەوە. ئەوە کە لەم لای ئەم زۆرە سیستەمەوە زۆر قوتابی توانیان ئیشان دەست بکەوێ. ئەو کۆیەی کە ئەوانەش کە ئێستا ئەمڕۆ باسم کرد ئیشی زۆر زیادیشمان هەیە لە سەبەر سپیس تەکنۆلۆژیا کە ئیشمان هەیە جیاوازمان هەیە لە بارە توانێت وەرگیرێت قوتابیەکان لە ئیشی ئەی ئایدا وەروەها ڕیشی ئایتیشدا. وەروەها بۆ ئەو برادەرێتیشان کە پرسیاری کرد کە ئێمە چۆن ئەتوانین بۆ زانیاری دەربارەی خوێندکارمان دەستکەوێت دەربارەی قوتابی لە ڕووی ڕاستەکەشتان پرسیارێکی زۆر زۆر گونجاوە و ڕێکپێدەکەوە پێویستیشە بۆ من ئەمە باسکەم لە پرێزنتەیشنەکەدا، چونکە ئەمە ئامانجی ئێمەیە. من ئێستا بۆ نمونە ئێمە نمونەیەکمان هەیە لە خۆمان دەکەم کارێنین نظمی بارکبوونمان هەیە، منظمی جیاوازمان هەیە کە شاد ئەلکترۆنی بەکارێنین. ئەمە لە زانکۆی شاری خەڵکە باسێکین بەم شتانە شازێکی باشتر ئێڵین کە یەکێک لە هەرە شازی یوتیلایزەیشنەکان لەم جۆرە سیستمانی کە بکارێن ئێنین زۆر زۆر لمتی هەیە، خۆت سنووردارە. ئەویش ئەوەیە کە بەکارانێکی زۆر زۆر بچووکمان هەیە کە گەورە نییە، درێژ نەکراوەتەوە بۆ بتوانین بەکاری بێنین لەم سیستمەدا. واتە فراوان نییە. ئەم سیستمەش ئەوەی کە توانین هەموو چیز توانین چەندین زانیاری دەربارەی قوتابی وەربگرین بۆ ئەوەی بزانین دەربارەی ئەو کە ئەم سیستەمانە توانین دوای بێک و پێک بهێنین بۆ ئەوەی بتوانین زانیاریی تەواومان دەربارەی قوتابیەکانمان بباتێت. ئەم لە ڕێی information system یشەوە کە بەکاربهێنین و ئەمەش لە ڕێی ڕێنیشاندان و دەربارەی خوێندکار و زانیاریەکان، نەک تەنها بەڵکو تەنانەت ئەمە زانیاری ئەوەی بۆ دابین دەکەین کە چەند جار سەردانی کتێبخانەی کردووە، چەندان چۆن بڵێین زانیاری بەدەستهێناوە یاخود دەرزی بەدەستهێناوە لە دەرسەکانەوە. ئەمەش لەم سیستمانەی کە هەمانە زۆرترین زانیاریمان دەستەکەوت بە تەلەبەکانە کە ئیدارەکەمان بەکارئێنێ بۆ بەڕێوەبردنی بڕیارەکان، کە لە ڕاستیدا ئەمەش بوارێکی جیاوازی خوێندنەوەیە کە تۆ چۆن بتوانانی ئەو زانیاریە بەکاری ئەهێنی لە هەموو شێوازی database ەکان و خوێندنەکانی کاتە بۆ ئەوەی بتوانیت تۆ جوانترین بڕیار بەی بۆ زانینی ڕێی قوتابیەکان کە یەکگرنە بەر لە ڕووی فێربوونەوە، هەروەها لە ڕووی quality assurance ەوە زۆر زۆر گرنگە لای ئێمە. نمونەیەکی بچووکیش ئەوەیە کە ئەوەیە ئاستی خۆشی قوتابیەکان بۆ فێربوونی شتەکان. باقي لكم 4 دقائق على مود المناقشة ده تخلص، معلش. دکتۆر گیان، 4 دقەمان ماوە. شكرا لك دكتور، والآن دەست خۆش دکتۆر گیان ئێستاش. اخواننا جامعه النجاح. براکانمان لە جامیعەی نەجاح. برنامج بكالوريوس. 24 این قوتابیمان هەیە، شش بەرنامەی بەکالۆریۆسمان هەیە و بەرنامەی دکتۆرا و عندنا كليه تقنيه. ولا کلیەکی تەقنیمان هەیە هي 18 تخصص. کە 18 بەش پێکهاتووە. عن هذا العدد من الطلاب. کەم باسی مەشەکەم لێرە لە ژمارەی قوتابیەکان، هەر هەموویان تووشی کێشەی ئەکادمی نەبوون، هەمووشیان تووشی دەستگیرکردن نەبوو. 85، 90% ما بمر بهاي الظروف. بەس 90 تەلەبە بوون من ڕۆشتن بە، بەڵام 10% لە قوتابیەکان هەیە کە تووشی ئەمە بوون کە دیارە بوون کە بەڕاستیمان قوتابی زۆر زیرەک بوون، قوتابی زۆر گوێ بوون کە بە هۆکارێکین بوون کە بەڕاستی شانی نەبوون و بەس وە سیستمی غیابات لە بۆ ڕژی بەکالۆریاس و ڕژنی بەڕێوەبردنی گەورە، ئەو قوتابیانی کە هینە بێت یەک غیابێکی بۆ نووسێت و ئەگەر ئەم ڕژمانەی غیابە زۆر تێپەڕی کرد بەبێ هیچ جۆرە سەبەبێک فەصل ئەکرێت و لە ڕووی 25 تێپەڕ کرد قوتابیەکە سەحب ئەکرێت لە مسانەکە. و هەروەها ئەگەر جۆرە دیگە هەبێ ئەمە پێداویستی پارەشی دابین ئەکەین ئەگەر کێشەی ئەوە هەبێ چکۆ لە ناو سیستەمەکەماندا دابین ئەکەین قوتابیەکان. ئەوە ئەمەش ئەوەیە کە هەمانە لە پێش امتحاناتی کۆتای ساڵ کە ئەکرێ ئەمان ڕوئەت. بەڕاستەکەشی کە من ئەم ئەڵێم ئەگەر ڕەمێتی چکەمەوە بابەتێکە بۆ ڕێکخستنەوە وام پێویست باسکردنی باری فلەستین. طبعا ئەم وەڵامی بۆ مامۆستایە ئەوە نییە کە لابردنی ساحیە، بەڵام ئەمە دۆسیە زۆر گەورەمان هەیە. بۆ نمونە قوتابیمان هەبوو بۆ 17 ساڵ هین بووە، زیندانی کرا هەبوو بۆ هەتا تا زیندانی کراوە لێرە. ئەو من قوتابیشن، تۆ چۆن گرنگی پێ ئەدەی؟ قوتابیمان هەیە ئەم جۆر دۆسیانە پێویستە چارەسەر بکرێت کە هەمانەوە لە زانکۆکانی تریشدا. بۆ ئێمە ئەم لیژنەیەکم لەو لێژنەیەدا، بەڵام ئەمە بۆ بڕیارێکی گەورەیە، بڕیارێک کە پلیتیانێکی پێویستە بین، پێویستە بە بڕێکی باس لەوە بکەین و چارەسەرێکی لەم کێشەی کە هەیە. هەنێ حاڵەتمان هەیە کە لە قوتابیەکان تووشی ئەبن، بۆ نمونە لە ماوەی ئەخیرەکە تووشی بووین، ئەویش کە داخلی جامیعە بێت و ئەوەی زانیوە کەسێک بووە ڕێگر، وی زانیوە کەسێکی تاوانبار بووە، بۆ پێوەی ناوە و بریندار بووە. وفي عندنا وزارة شؤون الأسرى، هذول الجهتين هم بيهتموا في هاي القضايا وبيتابعوها مع المحامين. ڕۆها لەگەڵ لەڕووی دادگاشەوە کە ئێمەمان لەگەڵ ئەماکەین، چۆن یەکمان نەبوو کە بتوانین چارەسەری ئەم بکەین و حاڵەکان ئەهێنن. ئیسرائیلەکان شویستیان بۆ ئەم سجونەکان زیندانیکارەکان یارمەتیان مێنەکانێکی بۆی بتوانن دەبێزن، بەڵام ئەو یارمەناوە بۆ زانکۆکان بەشدارکەین. طبعا لەگەڵ ئەوشتا توفر محاضرين داخل. السجون. هەروەها لە نێوان زیندانەکانیشە بتوانین هەڵبین دابینی خوێنشتی خوێندنیان بۆ دابینکەین و یارمەتیان لەگەڵ وەزارەتەکانی دیشدا ویستومانە بتوانن کە هەنێ لە بابەتەکان بخوێنن، ڕێیان بێنێ بیخوێنن لە نێوان زینداندا. زۆر سپاس دکتۆر گیان. دەچینە سەر کۆتایی جەلسەکەدا. زۆر سپاس دەکەم بۆ هاتنتان و بەشدارکردنتان. زۆر سپاسی بەشداربووەکانی شەکەم لێرەدا کە هاتوون و پێشکەشکردنەکەتان. زۆر سپاستان دەکەم. زۆر سپاس. شكرا للدكتورة هنا وحسن محمد. زۆر سپاس دکتۆر هەنا حسن محمد. الجلسة الثانية من جامعة سەرۆکی جەلسەی السليمانية إقليم دووەمیان كردستان العراق. جامعی والآن سلێمانی نبدأ کوردستان عێراقەوە. بالجلسة ئێستاش پێیەکی الثالثة مەجلسەی سێیەم. ورئيس الجلسة الدكتور عبد الله عبد الحي أبو بكر من جامعة علوم القرآن الكريم جمهورية السودان، فليتفضل. محمد وعلى آله وصحبه أجمعين. حقيقة هذه هي الجلسة العلمية الختامية، ونسأل الله سبحانه وتعالى أن يجعل ختام مسك إن شاء الله. لكن لا بد لي أن أشكر الذين كان لهم الفضل بعد الله سبحانه وتعالى في أن نكون في هذا المكان، بدءا بحكومة كردستان العراقية وجامعة السليمانية التقنية مديرها والعاملين فيها، وكذلك الأخ، أخص حقيقة الأخ الدكتور باختيار والأخ الأستاذ الدكتور بسام المحادين الأمين العام للمنظمة، وكذلك الإخوة الحضور. حقيقة الأوراق التي ستقدم في هذه الجلسة عددها 3 أوراق. المدة المتاحة للورقة ربع ساعة وللنقاش ربع ساعة، ونطلب حقيقة من الإخوة مقدمي الأوراق وهم الأستاذ الدكتور السيد مصطفى طالب وأيمن مصطفى جامعة الشارقة، والسيد مصطفى طالب من مدير، والأستاذ الدكتور فواز مدير المجلس العربي اتحاد الجامعات العربية، أن يتفضل إلى المنصة. تفضل إلى المنصة. فواز. من الثالث؟ أي طالب طيب. إذن الأوراق تخلصت إلى ورقتين. الورقة الأولى نبدأ إن شاء الله بالأخ الأستاذ الدكتور فواز الزغلول، مدير المجلس العربي اتحاد الجامعات العربية، وهو يحمل شهادة دكتوراه في هندسة برمجيات قياس نوعية البرمجيات، ليفربول بريطانيا، ماجستير في علوم الحاسوب جامعة قائد أعظم إسلام آباد، ماجستير رياضات تطبيقية جامعة كراتشي، بكالوريوس رياضيات بحتة جامعة كراتشي. ويعني العنوان، عنوان الورقة: ملخص أعمال المجلس العربي للتدريب والإبداع الطلابي، ولك ربع ساعة. تفضل أخي الكريم. لو سمحت بس الملف وينه؟ ملف فواز. ايش فيها؟ ما يروح؟ موجود على ال desktop، اطلع على ال desktop. فواز، وين فواز؟ السلام عليكم. لقد يعني تم الشكر كثير، أشكر الشاكرين والذين تم شكرهم، وأستعير بيت من الشعر للجواهري مع تعديل بسيط. الأخ السوداني الصبح قال الماء والخضراء والخلق، يعني هو بدل الخلق بالوجه الحسن، حقيقة هي الوجه الحسن وشكرا له، والخلق أيضا أضاف قلبي لكردستان يهدى والفم، ولقد يجود بأصغريه المعدم. هذا كلمة الجواهر المعدم، أنا بقول بالنسبة لي المغرم، أوكي. والأصغرين هو القلب واللسان، وإذا صلح القلب واللسان يصلح الإنسان. قلبي لكردستان يهدى والفم، ولقد يجود بأصغريه المعدم أو المغرم. والمجلس العربي أنا مش بياع برامج الحقيقة، وإنما أتحدث لنتعاون فيما بيننا على الخير وتدريب طلبتنا على البرامج الحديثة الشباب. ئەو بەرنامانەی کە کچەکانمان و کوڕەکانمان قسەی لەسەر بکەین. ئەم مەجلیسە عەرەبیەمان بینینێکی و دروستکەرێکی هەیە لە ساڵی 1990 بۆ ئەوەی کە یەکگرتنی زانکۆ عەرەبیەکانمان کە لە ئەسکەندەریە بووە، شارێکە لە مەسر. ڕاستە کە ئەمە کە شتێکی مهمە بۆی کە ڕێبکەون لەسەرەوەی کە فرسەت بن بە خوێندکارەکان کە لە هەموو لایەنێکەوە لەلایەن خوێندن و شوێنی حەوانە و خواردن و هەروەها ئەو تەسکەرەی تارەکەی کە ئەچێ ئەخوێنێتیایە و هەروەها تەمارینی خوێندکارەکان کە سەرکەوتن و بەتایبەتن کە بە سەرکەوتووی ئەبن و لە ئەوائیلەکانە بن. کە بەرنامەیەکمان هەیە لەمانەمانە و لینکەکەیتان بۆ ئەنێرین کە لە جامیعی زانکۆی ئیماراتە و لە ساڵی 2019. تقديم الطلبات، تشجيع الأنشطة الطلابية. أوكي، الرؤية صحيح، بینینی ڕاستی لە خۆڕازی بوون و هەروەها جیاواز بوون کە بتوانن بەشداریکە لەم پرۆگرامانەیە. تەجروبەکان کە لە فەلەستین و مەغربە کە تەجروبەی جیاوازە و تێگەیشتنە و قسە لەسەر سیاسەت ناکەین بە هیچ شێوەیەک. برای من. کە قسەی لەسەرەکەین و هەروەها لەسەر ئەوە ڕێ ئەکەوین کە لێبوردەییمان هەبێ لە بینمانە و کە ئەمە شتێکی گرنگە بەلامانەوە. نمونەیەکتان ئێمە لە ئوردن لە ئەڵمانیا کە خوێندکارەکان فێری ئەوە ئەکەن کە لە ئاخیرا بیانبەن بۆ ئەڵمانیا کە فێریانەکان چۆن لە ئەڵمانیا بیرەکەنەوە قسە ئەکەن کە یەکێکی تایبەت. ويأخذ عقل يعني متسامح يعرف النظم العالمية کە هەموو بەشەکان ئەزانێت و هەروەها لألمانيا أيدي عاملة وبالنسبة لهم رخيصة الأيدي العاملة وباخذوا ناس کە دەستی کار هەرزانە و هەروەها خەڵکەکان تایبەتن. الأهداف الحقيقة هەدەفەکانمان ئەوەیە کە جامیعەکانمان تەشجیع بکەین لەسەر ئەوەی کە لەم بەرنامانە بەشدار بن. کە لە جامیعەکانا بەکار بێنرێن و یارمەتیان بەن و هەروەها لە بازاڕگەریەکانا و بۆ بەرنامەی کە پراکتیس کردن کە ئەمە ئەهێنرێتە سەری مالیزیاش یەتە سەر ئەم بەرنامەیە و هەروەها تورکیا و لەوانەیە ئێرانیش بێتە سەری و هەروەها پاکستانیش کە وەکو دەولەی ئیسلامی ئەبن کە ئەمە ڕاستیەک هەبێ کە ئەمە یارمەتیدەرێ بێت و تەلەبەکانی خوێندکارەکانیشمان ئیسفادەی لێ بکەن. کە یارمەتی ئەیەن بۆی پراکتیسی خوێندکارەکان بکەن و کە ئەمە لەسەر ئەو ڕێسا و ڕێنمایانەی کە هەموو ئەم جامیعە و ڕێنمایانەی کە لەسەری دانراوە کە ئەمەش لەسەری ئەوە دانراوە کە هەمووی ئیتیفاقی لەسەر کراوە و یارمەتی ئەیرێت و هەمووی لەسەری ڕێکەوتووە کە ئەمە هەمووی پێشکەش کراوە کە هەمووی دابین کراوە و لە هەموو جامیعەکانی کە ناومان هێنان. هەنێک کات خوێندکارەکان هەنێک کات کە کێشەی ڤیزە و ئەو شتانەی ئەبێ، بەڵام ئێمەش ئەمانە هەمووی بۆ حلەکەین و یارمەتیان ئەین کە لە مەجالی دراسە سەرکەوتوو بن، کە بە تایبەتی ئیشرافیان لەسەر بکەن و یارمەتیان بن و هیچ بە هیچ جۆرە جیاوازی ناکرێت لە بینیانە، لە بینی کوڕ و کچیشە، تەنانە لە بینی شوێنی ئەوە و ئینە. و هەروەها ئەو جامیعانەی کە ڤیزەی ئەیەن بە خوێندکارەکان کە مانەیە دوو مانگی مابێ بۆ تەخەروج کردن. بەرنامەکانمان ئەوەیە فرسەت کە لە جامیعە عەرەبیەکان بخوێنرێن و هەروەها تەدریبیش بکرێن لەسەریان لە شەرم الشێخ و هەروەها چەند خوێندکارێکیشمان دانراوە کە لە پاشانە قسەی لەسەرەکەین. ملتقى طلابي إبداعي وهذا حيصير في الجامعة في جامعة الإمارات زي ما حكيت. کە لە جامعەی ئیمارات لە مانگی دەیە ئەبێت. الفرص اللي توفرت الصحيح لغاية الآن 1215 فرصة. 125 فرسەت هەیە کە تا ئێستا دابین کراوە کە ئێستاش ئەبینین لە ساڵەکانی ئەوانەیە بووە کە سەبە خوێندکارەکان کە نەتوانین بچوون کە بە بۆنەی ڤیزەوە بووە، ئەمەش هۆکارێکی لە دەستی ئێمەیانە کە لە ئەمەش لە فەڵەستینە لە تیبەیە کە لە دەرەوەی مەسڕە و بە داوای لێبوردنەوە کە تەنها بۆ 12 ساڵ ڤیزەکەیان ئەبێت کە ئەمانە هۆکارن کە فرسەتی خوێندنیان کەمتر بێ کە بەڵام ئێمە زۆربەیمان حل کردو توانیمانە چاری بکەین و سوپاسی برادەرە مەسڕەکانمانین و ئەوەی لە جامیعە مەسڕەکانمانەوە و سوپاسیانەکەین کە دەرگاکانیان لە بەرەوڕوومان دانەخستووە و یارمەتیمان هەیە لە وەرگرتنی خوێندکارەکانمانە و زۆر سوپاسیانەکەین کە زۆر بە تایبەتی بووە و کە جامیعەی مەسری تەکنەلۆجیا. کە 175 خوێندکاری وەرگرتووە کە مەسری عەرەبیە و جامیعەی زەقازیق 150 خوێندکاری وەرگرتووە. آلية تبادل عروض الطلاب طبعا ترسل نسخ من عروض التدريب من الجامعات العربية المشاركة إلى المجلس العربي قبل موعد ملتقى تبادل فرص التدريب. کە یارمەتی ئەم سەراوسەری فرسەکانی تەدریبە کە لە مەوقعەکەمان هەیە و ئێستا بۆتانە نووسم و ئەم جامیعە عەرەبیانە کە یارمەتیمان هەیە لەسەریان کە پەیوەندیمان هەبێ لە ڕێی ئیمێڵەوە کە ڕێکەوتنێک ئیمزا ئەکرێ لە بینیانە کە بۆ نموزەجی ئەلفی پێ ئەڵێین کە ئەمە دابەشکردنیە بەشەکانە لەلایەنیانە. وتقديم نسخة منه إلى المجلس العربي بعد انتهاء فترة التدريب الفعلي يقوم المجلس العربي بتوزيع نموذج التقرير السنوي. تەقریری ساڵانە بڵاو ئەکەینەوە کە بۆ جامیعە عەرەبیەکان چەند شت بۆمان کراوە بەڵام بەو شوێنی کە جامیعەی کە هاتوون میوانن کە ئیقامە ئەو شتانەمان بۆ دابین کردبێتن و هەروەها بەخێراتنی ئەو خوێندکارانی کە بڕۆنە ناو ئەو شارەوە چکە لە بەرەی هەنێ وەکو ئەزانی هەنێ شار و بەلەد هەیە کە خراپەی تایە و ناتوانن هەموو کەسێ بەخێراتنی کەن کە ئێمە ژەمانە هەوڵین چار بکەین و بۆ ئەوەی کە فرسەتی زیاتر بین بۆ خوێنکارەکان و لەلایەنی مالیەن کە یارمەتیانین و ضرورة مطابقة تخصص الطالب مع فرصة التدريب المقدمة. يعني بصيرش أودي تاريخ على فيزياء. أوكي. الإجراءات اللازمة. ئەو شتانەی کە ئەو قەراراتانەی کە ئەبێ بکرێت کە بۆ ئەو زانکۆیانەی ئەبێ بنێرێت تەنها پارەی سەفەرکردنەکەیە کە ئەمە ئیمزا کراوە لەلایەن ئەو جامیعانەی کە هاتوون کە عادات و کلتوری ئەو بەلەدە ئەو شارە ڕێزی لێ بگرن و هەروەها و شەرت و ئینەکان ڕازی بن پێیان کە ئەمەش فرسەتی تەدریبی زۆر زۆر باشی ئەبێتە بەردەمان. بەڵام ئەمەی کە ئەو شروتەکانە شەرتەکانە کە ئەبێت هەبێت ئیمزاکردنی ئەو شەرت و ینانەی کە دانرا بۆمان و گەڕانەوەیان بۆ جامیعەی مستەقبەلی لەلایە داهاتووە و تەئکید بکەینەوە کە ئیسفادەی کردووە و هەروەها ڕێککەوتن لە بینیانە بۆی کە بزانین چۆنە تەلەبە و خوێندکارە متەدەریبوونەکان کە لە نزیکەوە لەلایەن تەنزیمی ئەو خوێندنگایانەی کە دانراوە ئاگایان لێیان بێت و هیچ لایەنێکی خراپە و نەرێنی نەبێ لە بینیانە بە وردی ئاگایان لێ ئەبێت و ئەو خوێندکارانەی کە هەڵبژێراون عەدەدی ئەو كان 22 2015 كان 28 كانت الجامعة الجامعة السورية مشاركة صحيح وبعدين جامعەی سووریا کە ماوەیەک بەشدار بوون و بەڵام لە پڕا دەنگیان نەما. الملتقى الإبداعي الأعوام من 2010 ل 2018 ال 2018 بس ناخذ إحصائية الأبحاث المستلمة کە ئەمە survey ەکی بۆ کراوە فەرموون ئەمانەن کە. الابحاث المشاركه اللي حضروا فعلا يعني في ناس انقبل بس ما اجاش الابحاث الفائزه کە هەنێک کەس قبوڵ کراون بەڵام نەهاتووە و هەروەها خەڵات هەیە کە 150 دۆلارە بێت و هەروەها ماوەی مانەوەکەی کە ئەبێ بە هەدیەمان بۆمان. السنه بس الملتقى الطلابي عنوانه بهذا دور ناوەکەی. الأعمال والإبداع العلمي لدى طلبة الجامعات العربية في نهضة الاقتصاد الوطني، يعني أي مشروع بتشوفوه في جامعاتكم أنه يعود على الاقتصاد في بلده، في الشارقة، في كردستان، في أي بلد، يعني هو الطالب اللي بيقدم هذا المشروع فهذا يقدم. ومحور البحث العلمي في العلوم الإنسانية والاجتماعية والتطبيقية، محور الأنظمة والقوانين أثر على المجتمع، محور الإبداع الفني، هذول مشاريع سابقة بس إحنا مشروعنا اللي هو عنوانه أول واحد. طبعا بيتم تحكيم الأبحاث ثلاث مرات. هەروەها ڕێگەی کاندا ئەنین و دوای ئەوە کە ئەو ئەبحاسانە ئەکەین کە لە تایبەتی کراوە بەم زانکۆیانەی کە بەشدارن لە ماوەی چارەکێکە بەڕێزیان فەرمووی تێ ئەپەڕێنن. خەتەمان داناوە بۆ داهاتوومان کە بۆ مالیزیا و دوور تورکیا بێنە ناو ئەو بەشە ئەم ڕێکەوتنەوە و هەروەها دەورە بکرێتەوە و بۆ فێربوون و خول و کە بەشێ چەند بەشێکی وەرەگرین کە ئەو خولانی کە کراوەتەوە کە بۆ خوێندکاران کراوەتەوە کە يعني متخصصة ويرجع ثاني يوم أو يعني كما يشاء إطلاق برنامج مشترك بالتعاون بين إدارة کە بە یارمەتیانی لە ڕێی وەزارەتی پەروەردەوە ئەبێت لە هەموو لایەنێکەوە کە لە ئینجا پاشان لەلایەن کە ئەم بەشانەی کە وەزیری رووسیامان لەگەڵا بێ فەرموو هەیەت. تەنها دوو خولەک یارمەتی من بۆ ئەو کەسانەی کە یارمەتیم ئێمە لەلایەن ئوردونەوە پشتگیری ئەکەین کە 2000 خەڵک یارمەتی ئەیرێت کە ئێمە بە تایبەتیمان داناوە. بخصم 50%. اوكي يعني هذه صحيح المهارات اللي ممكن تدرب اعضاء التدريسيه وحنبرمجها، يعني بمعنى اخر ونعطيكم التواريخ وبتكون معروضه على موقع المركز العربي اللي هو مركزه في الجامعه الاردنيه في النظام، واحنا فرع من يعني خلينا نقول الاداره صحيح تابعه لاداره الجامعه الاردنيه ويتبع لاتحاد الجامعات العربيه في التنظيم والقوانين. هذه كلها دورات تەنیا بەشداری ئەبن و ئیشاڵ ئەمانە هەمووی بەشدار ئەبێت و لە بەردەسا ئەبێت. لەوانەیە من هەنێ قسە بکەم لەگەڵیانە. يعني ما يوجد عند الآخرين. طبعا بە تاکید بەڵێ ئەو خەڵکانەی کە هەیە خبرەی هەیە تایە کە لە عەمان ئوردون پێشکەوتووترە لە عەمان، بەڵام کە لە هەنێ بەشی ترە لە تەرتیبەکانە و بەڕێوەبردنە سەرکەوتنێکی زیاتری هەیە کە ئەمە هەموو کەسێ ئەبێ لە هەموو تەمەنێکا ئەبێ فێری ئەوە بێت کە پێشکەوتن هەیە و فەرموون ئەمانە هەمووی لە پاوەرپۆینتەکەیان نووسیمان و زۆر سوپاستانەکەین، مەمنونی ئێوەین، زۆر زۆر سوپاس بە هەموو خوێنلوغەیەک، زۆر سوپاس، زۆر سوپاس بە مالیزیش و بە هەموو لغەیەکی تر، زۆر سوپاس. شكرا جزيلا لك الأستاذ الدكتور على هذه المحاضرة القيمة. بۆ ئەم محازەرە بەنرخە کە بە کە بە کورتکراوەیی ئەم موئتەمەرە و دوو پێکهێنا کە لە محازەرەکە پێمان ئەڵێی کە والإجراءات اللازمة والمتعلقة بتدريب طلاب الجامعات فيما يخص کە تەدریبی تەلەبەکانی کە لە جامیعاتن و و هەروەها ئەو جامیعانەی کەیەن و ئەوەی کە پەیوەندی بە خوێندکارەوە هەیە و هەروەها ئەو خولانەی کە بۆ خوێندنی بۆ خوێندن و بۆ تەدریسکردنە بێ کە لە مستەقبەلا بەکارهێنرێ و هەروەها منیش پێشنیاری ئەوە ئەکەم کە بڵاو بکرێتەوە ئەم ختە و نانە بۆ هەموو. بۆ ئەوەی کە ئیسفادە بکەن لە بەشەکانی ئەندامەکانی ئەم مونەزەمەیە و زۆر سپاسی ئەوە ئەکەین کە بۆ ئەم محازەرەیە و محازەرەی دووەم پێشکەشیەکە بەڕێز ئەیمەن مستەفا لە زانکۆی شاریقە کە بەرپرسی بەرپرسی خوێنکاری باڵایە و بەکالۆرێسی هەیە لە علومە. جامعة بيروت العربية وله خبرة 35 عاما في مجال القبول والتسجيل. کە لە مەجالی تۆمارە یارمەتی هەیە و دەوری هەیە لە تەکنەلۆژیا و لە هەموو شوێنێکی ترە و زۆر سوپاسێکین فەرموو. السلام علیکم و رحمة اللە و برکاته. سڵاوی خواتان لێبێ. كوني كان من نصيبي أن أكون آخر المتحدثين. کە بە نسیبی من ئەوە بوو کە من ئاخر کەس بم لە موئتەمەرەیا قسە بکەم، ئەمەوێ هەمووی وشە جوانەکان بدانێم بۆ ئەوەی سوپاستان بکەم کە ئەم بەشانی کە لە موئتەمەرەیا بەشدار بوون و هەمووی کۆکەمەوە و پێشکەشی زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی ئەکەم. و بە تایبەتی بەڕێز دکتۆری منەزەمە بەڕێز بەختیار عەمید سەر بەڕێزی سەر مدیری تۆمارگە و هەروەها هەموو ئەو کەسانەی کە بەشداریان تیا کردووە و کە زۆر سپاسیانەکەم بۆ دڵسۆزی و ئەو ئەو بەشەی کە من قسەی لەسەرەکەم کە من قسەی لەسەرەکەم ئەوش کە لەلایەنی تەکنەلۆژیەوە قسەی لەسەرەکەین کە لە جامیعی شاریقەیە بە بەکارهێنانی MDUU نیزامی MDUU. بە شێوەیەکی خێرا قسە ئەکەین و هەروەها بەشەکانی ئیمتیحان و هەروەها پەرەپێدانی جەدوەلی تاقیکردنەوەکان لە کۆتاییە. جامع زانکۆی شاریعە کە لەلای کە لە ساڵی 1900 کە پانزە کولیەی تایە کە زیاتر لە سە بەشی تایە کە هەمووی دبلۆم و ماجستێر و لەوانە زیاتری تایە کە دکتۆراشی ئەخەینە سەر و. دەرچوانی زۆر زۆرمانەیە کە لە 150 عشرینە. في هذا العام الجامعي يبلغ أكثر من 14700 طالب وطالبة. إدارة التسجيل معروف في جميع الجامعات. لە هەموو زانکۆکانە کە ناسراوە، ئەویش ئەوەیە کە بە ڕێککەوتنی ئەو بەشانە ئەڕۆین و هەروەها بە دوایە ئەکەوین و لەسەر هەمان ڕێگەی ئەڕۆین و یا پەرەی پێ ئەین بۆ ئەوەی کە خوێنکار بتوانێ بەشداری بکات و بتخريج الطالب والتأكد من تحقيقه لشروط التخرج والحصول على الدرجة العلمية. کە بتوانێ دەربچێت و دەرەجەی باش. ئەو هۆکارانەی کە کە وای کردووە لە جامیعەی شاریقە کە 14 کولیە هەیە و هەروەها کولیەکی تازە هەیە کە 15 دانەیەمیانە کە زیاتر لە 1400 ژنێک هزار زیاترە بێ خوێنکار کە لە هەموو ساڵێکە ئەبێ کە سێسە classroom هەیە و ئەبێ ئیمتیحاناتەکان یەک بەش بێ و کە ئیمتیحاناتی پەیوەندی هەیە بەسەرەوە کە لە بەشە جیاوازەکانەوە، هەروەها هەنێ بەشمان هەیە کە تاقیکردنەوەکانمان تاقیکردنەوە بە شێوەی ئەلیکترۆنی ئەکرێت و کە یارمەتی پێ ئەین و کە نەهێڵین هیچ جۆرە کێشە و شتێک دروست ببێ لە کاتی ئیمتیحاناتە کە زیاتر لە دە ڕۆژ نەبێ. کە دەرچوونیان لە هەفتەی یەکەمە و یاخود لە چەند ڕۆژێکی ترە. نیزامی جەدوەلی ئیمتیحانات کە بە چەند بەشێکا ئەڕوا کە یەکەمیان ئەڵێ جەدوەلی و هەروەها زۆر پێوەری تری نییە و هەروەها بەلایەنێکی نووسی نەبێ. و لە ساڵی لتقدير حجم التعارضات والعمل على تقليلها. بۆ ئەوەی کە کێشە کەمتر دروست بێ. الامتحانية. في عام 2017 تم تطوير سيناريو آخر لجدولة القاعات بمعايير محددة بحيث أن تكون القاعات کە لە کاتێکا کە هۆڵی تاقیکردنەوەکان مناسب بێت و نە. و stage ی step ی چوارەم و بەکارهێنانی MDU کە ئێستا قسەی لەسەرەکەین، پاشان کە لە تەتویر و بەکارهێنانی پەرەپێدانی. في المرحلة التالية سننتقل إلى النسخة الجديدة من نظام بنر الذي نستخدمه في نظام معلومات الطلبة. کە بەکارهێنی نیزامی بەنەر بەنەر نۆ پێی ئەوترێ. پێشتر کە پێش بەرنامەی بەکارهێنانی MDU کە تاقیکردنەوە تاقیکردنەوەی کۆتاییەکە پێکهاتبوو لە جەدوەلێک کە چەند بەشێک بوو، چەند کۆپیەکی لەسەر بوو، هەروەها ئێمە باشترینمان تیا هەڵبژاردووە کە تیایە بەکارەهێنرێت ڕۆژەکاندا ئەنرێ و هەروەها مستەوا و ڕۆژەکانی کە چەندێکی پێ ئەچێ کە لە دبلۆم و بەکالریۆس و ماجستێر کە چەندێکی پێ ئەچێت هەمووی دیاری ئەکەین. أو أكثر من كامباس ثم تحديد المساقات التي يطلب جدولتها في وقت واحد وهي مساقات مختلفة. پاشان دوای ئەوە کە ڕۆژەکانی تاقیکردنەوەکان دیاری ئەکرێ کە لە هەموو ڕۆژێکا کە چەندێکە بێ و هەروەها. هناك بعض المساقات هەنێ يطلب من بعض الكليات أن لا تكون في يوم واحد. کە تاقیکردنەوەکانی لە یەک ڕۆژا نەبێ، بۆیە ئەمانە هەمووی بە دائەنرێت. و هەروەها هەنێ موساقات هەیە کە کە لەم مەرحەلەیە باسی لەسەرەکەین. پاشان المساقات. پاشان دوای ئەوە کە بەکارهێنانی تەئکیدکردنەوە لەسەر کە جەدوەلی بەکارهێنرێ یاخود ئەو جەدوەلانی کە بەکارناهێنرێ بۆ بەکارهێنانی. لەم مەنتیقەیە کە تەئکید دەکرێتەوە لەسەر کاتەکانی تاقیکردنەوەکان و ئەم پێکدادانانە دروستە بێت نابێت لە یەک ڕۆژا بێت بۆی کە دوو ئیمتیحان نەبێت یاخود زیاتر لە ڕۆژێکە لە کاتێکە کە ئەگەر ئەگەر بەریەککەوتن دروست ببوو ئەوا نوسخەیەکی تازە دروست ئەکەین. ئەمەش ئەمەش چەند کۆپیەکە لەسەر کاتی ئیمتیحانات و و باشترینە هەڵەبژێرێ و پەیڕەو ئەکرێ. ئەمەش نموزەجێکە، نمونەیەکە لەسەری کە تەئکید دەکرێتەوە لەسەر هەنێ بەکارهێنان و هەنێ کاتی تاقیکردنەوەکان. جدولة القاعات اتبع فيه عدة معايير أن تحدد قاعة لكل شعب کە چەند ستێپێکی بەکارهێنان و کە ئەمەش ئەبێت ئەمەش کە دابەشەکرێ لەسەر کە بەشی کولیەکە چۆنە و پێویستیەکەی يراعى أن تجدول في مبنى واحد. کە هەر قاعەکان لەسەر لەسەر ژمارەی خوێندکارەکان کە لەسەر یەک بینا بێت و یاخود لەسەر دوو قاعە دابەش بکرێن هەر بەشێک یاخود قاعەیەک. المرحلة الثالثة مەرحەلەی سێهەم. التحديث الشامل لقاعدة البيانات اللي هو ال Mass Database Update Utility وهي أداة تمكن الجامعة بأن تقوم بمجموعة عمليات تحديث بسرعة وسهولة. بە خێرایی و بە ئاسانی. عن طريق عمل تركيب أي برمجة لە ڕێگەی دروستکردنی هەر بەرنامەجێکی بەشی کە بە تاکێکە بێت. معلومات الطلبة بنر بحيث تعمل بنر کە بەکارێنرێ بۆ بێ ئەوەی کە بە بەرنامەجە بکرێت. هو الذي کە ئەوەش ئەوەیە کە ئەو ڕێسایانە و پێوەستیانە بەکارێنرێ بۆی پێ ئەوەی بگەڕێتەوە بۆ ئەو بەرنامجە. في هذه عدة مراحل يعني چەند مەرحەلەیەک هەیە بەڵام بۆ وەختە کەمەکە چەندانەیەکی باسەکەین و کەمترینیانەکەین و ڕێگەکانی. پاشان جێبەجێکردن. هذا بالنسبة ل بەشێکی MDUU. التقارير سواء بالنسبة تقريرەکان کە جەدوەلی تاقیکردنەوەکان کە جامیعە تازەکان لەسەر نیزامی ئەرگۆس بەکارێهێنرێن. ئەوەش نیزامی دەرهێنانی بەیاناتە لە بەنەر لەسەر حەز و ئارەزوو ئەو خوێندکارێک کە بەکارێ 5 دقە ماوە دکتۆر. طبعا التقارير احيانا يحتاج حسب حاجه المستخدم. بە پێی پێوەستی ئەم تەقریرانەمان هەیە فەرموو کە کە لە جامیعەی ئەقسام و کولیاتە بێت. و هەروەها بەشە تایبەتەکان و هەروەها. صلاحيات المستخدمين في بعض التقارير، من يكون له الحق في رؤية تقرير معين. و هەروەها پیشانەرێک کە کێ حەقی ئەوەی هەیە بتوانێ بیبینێت یاخود کێ نەیتوانێ. لە پێشترا record report بەکارهێنرا لە banner و هیلاکبوونێکی زیاتری ئەویست، بەڵام بە پێی ئەوەی کە بەکارهێنرا کە ئەمانە بە پاشان هەمووی گۆڕا بۆ نیزامی Argus بۆی کە لەگەڵ cloud ا بەکارهێنرێت ئیتیفاق کرا و پاشانە لە نیزامی banner بەکارهێنرێت تازەکە. بەم پێشکەوتنە. فوائد منها إدارة استهلاك الوقت والجهد، تحسين الكفاءة، وهذه الآلية تعطي سهولة للتحسين وتتوافق مع أي ترقية مستقبلية. في النهاية شكرا. و لە کۆتاییا سوپاس بۆ گوێگرتنتان. شكرا جزيلا لك أخي الأخ سوپاس أيمن و پێزانین على بۆ هذه بەڕێز المعلومات کاک ئەیمەن الثرة و ئەم التي أتحفتنا بها. زانیارانەی کە وقد بەڕێزت تناول باسی في کرد محاضرته کە لە مهام محازەرەکەیا إدارة باسی کرد التسجيل کە ودواعي استخدام تۆمارکردن نظام و الامتحانات هەروەها النهائية بەکارهێنانی ئەو وأنواع نیزامانەی کە لە الامتحانات تاقیکردنەوە کۆتایەکانە بەکارێن و والأنظمة هەروەها لە هەموو جۆرە امتحانێکە وجداول الامتحانات النهائية و هەروەها ووضح ذلك كله في جەدوەلەکانمان عروض کە ئەمەش هەمووی بەڕێزی پیشانیین. هذه المهام. الآن حقيقة ننتقل إلى النقطة الثانية أو الفقرة الثانية اللي هو ئەچین بۆ بەشی دووەمان کە لە مناقەشەکەمان. ومناقشة الأوراق التي قدمت هي ورقتان، فإن شاء الله يعني صاحب السؤال يحدد اسمه وجهته من باب التدوين إن شاء الله. فنبدأ بالجزء الأيمن أولا. هل من سؤال؟ طيب تفضل، بس الاسم والجهة التي تتبع لها. ناوەکە و ئەو بەشی کە سەر بەو شوێنەی أستاذ بێزەحمەت. مساعد دكتور ياسين طه دکتۆر یاسین تاها ڕەحمان لە فەلوجەی عێراقەوە هاتووە. زۆر سپاس بەڕێزتان. سؤالين، سؤال الدكتور فواز، العفو الدكتور أيمن. پرسیارێکم بۆ دکتۆر فوازە. عفوا دکتۆر فواز، هل يتم متابعة الطالب بعد انتهاء فترة التدريب؟ ئایا هل يتم چاودێری ئەو متابعة خوێندکارە الطالب ئەکرێ بعد انتهاء دوای فترة ئەوەی التدريب؟ کە كون الطلبة ڕاهێنانەکانی المتدربين هم من الطلبة المتميزين کۆتایی هاتووە، چکە في هذا لەبەرەوەی المشروع. هل کە عندكم ئێمە في لە هذا؟ سەر بنەمای ئەوە السؤال هەڵمان الثاني بژاردوون دكتور، کە تایبەتن. هل هذا و البرنامج پرسیاری دووەمم بۆ مرتبط کاک ئەیمەن، ببرنامج تسجيل الطالب في بداية، يعني أول ما يدخل الطالب إلى یەکەم أن شت کە ينتهي؟ بە كون چوونە ژوورەوە المعلومات و بعض پاشان المعلومات سوف تنتقل هاتنە من دەرەوەی التسجيل لە إلى اللجنة شوێنەکان الامتحانية. کە بۆ چەند بەشێکە بێ و زۆر سپاس. فرص متاحة. فرسەتەکان کراون. تفضل. السلام عليكم، المدرس حكمة سلطان الدخيل، ليبي. مدير قسم شؤون الطلبة والتسجيل جامعة تكريت مديري العراق. تۆمارگە سؤالي لە لدكتور عێراق أيمن تکریت. حول جدولة پرسیارەکەم بۆ الامتحانات. کاک ئەیمەنە و لەسەر ما هي أهم المشاكل جدولی التي تاقیکردنەوەکان يعالجها هذا النظام؟ هذا سؤالي الأول. گرنگترین کێشەکان والسؤال چییە کە الثاني، چارەسەریەکە؟ و پرسیاری دووەمم يعني كيف يخدم هذا النظام؟ و چۆن ئەم نیزامە يعني هل یارمەتی و يخدم هذا النظام فقط الجامعة أم يخدم الطلبة في ذات الوقت؟ يعني ئەمە هل هي تەنها بۆ جدول ئیسفادەی للقاعات جامعەیە یاخود بۆ وللتدريسيين خوێندکارەکەش فقط ئیسفادەی أم لێ يخدم ئەبێ؟ الطلبة في ذات الوقت؟ شكرا جزيلا. الباب ما زال مفتوحا للأسئلة. هێشتا کراوەیە، فەرمونون پرسیارەکانتان. طيب إذا كان ما في أي سؤال ئەگەر هیچ نعود پرسیارێکی إلى تر نییە ئەگەڕێنەوە الأساتذة الكرام ونبدأ بالأستاذ ئەگەڕێنەوە الدكتور بۆ بەڕێزیان، فەرمونون. فواز. شكرا على السؤال. الحقيقة احنا سپاس بۆ بالنسبة لمتابعة پرسیارەکە. الطالب بە نسبەی المجلس ئەوەی کە العربي له چاودێری خوێندکارەکان أقسام بکەین، أو. کە مساعدين مەجلیسەکە ئەوەی هەیە کە في كثير من الجامعات العربية الأعضاء في اتحاد کە لە الجامعات العربية. زۆربەی زانکۆکانی يعني أنا مثلا عەرەبی کە بتعامل یارمەتیان مع ئێرێت. مصر مع أربع جهات. ئێستا من لە میسر في الإمارات مع لەگەڵ جهة چوار واحدة بەشە ئیشەکەم وهكذا. لە ئیمارات لەگەڵ تەنها دور یەک الجهة، بەشە. أول حاجة إحنا كمركز نتابع یەکەم شت کە وەکو مەرکەزێک هذه ئێمە المراكز الثانية في بەدواداچوونی الدول بۆ الثانية. بکەین ئەوانەی وفي کە لە زيارات بەشەکانی ميدانية. ترن کە لە طبعا الأخت عميد دائما بتتابع الطلاب بتروح وبيعتبروها مصرية لأنه بتعيش بمصر أكثر ما تعيش في الأردن. کە زیاتر الحقيقة ئەوانەی لە يعني مصر ئەژی لە المتابعة ئوردن ناژی حثيثة بۆیە پێیان ونضمن مصری. أنه تدرب في التخصص اللي رايح من أجله، وفي مثلا outcomes للتدريب نتأكد أنه Outcomes الطالب للتدريب. استفاد، يعني ما راحش يشم الهواء. كچەند طبعا في ئیسفادەی يوم لێ احنا کردووە. او في اتصور له رحله عاده للطالب الترفيهيه، بس رحلة نضمن أبد. انه في مراقبه ونكتب مراقبة تقرير شلسة لجامعته و اللي قام فيه. لا تقرير سمح الله شلسة اذا اخل نووسین بۆ بالسلوك ايضا زانکۆکە. يتابع ئەگەر ويكتب خوانەخواستە للجامعه اللي جاي منها. خەڵەتێکی کرد لە هەڵسوکەوت و ڕەفتاریە ئەگەڕێنەوە بۆ زانکۆکەی. بعد أن عفواً. يتخرج هل يمكن الاستفادة من هذا دوای الطالب في دوای کە في الأعمال في كذا يعني في السوق؟ تخرجی کرد. طبعا انا بعطيك مثال، هلا طلاب من الطب في نمونەیەکە الاردنيه بۆ ئەهێنمەوە کە في لەسەر السنه الخامسه لە ساڵی او في السنه پێنجەمی السادسه ما عندهم مش ئەو صيفي، یاخود لانه لە نظامهم ساڵی سنوي سمستر، شەشەمی لە يعطوهم بەرەوەی سمستر اول نظامیان ثاني صيفي بيعتبروه سمستەراتە سنه، بعدين سمستر اول ثاني صيفي السنه یەکەم الثانيه. دووەم السنه سێیەم، السادسه ما فيش صيفي، ساڵی سێیەم، فمطلوب منه شيء بيسموه هاوینین الكتب، یەخولی لازم هاوینە. يقضي شهرين خارج الوطن او ئەبێ داخله، دوو لكن مانگ يفضل لە دائما دەرەوەی خارج وەتەن الوطن. یاخود لە يعني مثلا انا ژنەوە بنتي بێ، فضلت بەڵام راحت على جامعه ييل وراحت على جامعه اوكسفورد، لكن هذا يتطلب من طالب يتابع ذكي الى اخره. فهذه انا لما اودي ابني شهرين يتدرب في مصر على سبيل المثال، هذه تحسب له الكتب وبتفيده في تعتبر له دراسه فعليه في كليه اللي راجع لها. طبعا الطالب المتخرج بيستفيد خبره عمليه للسوق وبيعطوه شهاده فيها انه تدرب على البرنامج الفلاني وحصل مثلا على النجاح الى اخره. فهي في متابعه والبرنامج جيد، وان شاء الله انه نلتقي دائما على الخير كل الناس، مش بس العرب، يعني الجانب الانساني لكل الجامعات، لانه العلم اذا انا معي فكره ومعك فكره بصيروا فكرتين، بس اذا معي دينار عراقي واعطيتك اياه انا بصبح بدون دينار والدينار معك. اوكي وشكرا لكم. وسپاس بۆ ئێوە. بالنسبة للسؤال الأول، طبعا عملية التسجيل مرتبطة تماما بجدولة الامتحانات النهائية، يعني جدولة الامتحانات جدولی امتحانی کۆتایی کە ئەمە ئەبێتە هینێک بۆ یارمەتیتر. و بۆ پرسیاری دووەم نسبەی کە ئەو بەش ئەو ماوەی کە خوێندکارەکە کە ئەمە هەموو بەشەکان یارمەتی دەری ئەبێ بۆی بە لایەنێکی گەورەتر کە جەدوەلی تاقیکردنەوەکانیان دوورکراوە بێ، نابێت دوو امتحان لە یەک ڕۆژا بێ. هو خدمة الطالب والتقرير أصلا للطالب على تقريري خوێندکار نظام التسجيل أونلاين يطلع على جدول امتحاناته النهائية، ويمكن إذا كان في سبب ما أو مشكلة ما ممكن أن يراجع القسم العلمي ويراجع إدارة التسجيل، ربما يعدل الجدول من أجل الطالب. نعم، أرجو أن أكون أجبت. طيب، وبذا نكون قد وصلنا إلى ختام و بەم شێوەیەش گەیشتینە کۆتایی و زۆر سوپاسانەکەین لە خوش داواکەین کە خێر بۆ هەموو هاتوان و زۆر سوپاسی هەموو خواتان لەگەڵ بن. نشكر رئيس الجلسة الثالثة الدكتور عبد الله عبد الحي أبو بكر لترأس الجلسة من جامعة علوم القرآن الكريم من جمهورية السودان، ونلفت انتباهكم بأن ممثلي الجامعات بعد الغداء يستلمون النظام الأساسي والتقرير الإداري حتى بعدها يصير الانتخابات وتصوتون. والآن تفضلوا للغداء. فەرموون ئێستاش ئێوە بڕۆن بۆ نانی ناخواردن.